کارەکان لە ناو بواری HR. خۆشحاڵم لەگەڵتان، بەڕاستی دوو ڕۆژی زۆر باشمان بەڕێ کردووە. ئومێد دەکەم کە ئەمڕۆش هەروا بێت، ئیشەکەمان بڕوات، ئەگەر خەتی ئینتەرنێت وەکو دوێنێ لێمان تێک نەیەم. ئومێد دەکەم کە ئەم دەورانە و ئەو مشتومڕانەی کە بە دوای خۆیان ئەیهێنێ جێگەی ڕەزامەندی هەر یەکێکمان بێت، کە دواجار چوینە دەرەوە بڵێن بەڕاستی خولێکمان بینیوە، ئیسفادەمان لێ کردووە. من ئەو ئومێدەم هەیە بەڕاستی. بەڕێزان، دەست پێ ئەەکەین لەسەر بابەتەکە. هەرچەنە ئیمڕۆ ژمارەی ئەو کەسانی کە بەشدار شتێکی یعنی تۆزێک کەمترە، بەس بە وردەوە زیاد دەکات و گەرچی ئێمە وتومان کاتژمێر 2 دەست پێکەین. من بەردەوام بم لەسەر کارەکەی خۆم، share ی screen ەکە ئەەکەم. بەڕێزان، تقریبا 5 دقەیەک ئاواز شتێک زیاتر ئەچینەوە ناو flashback ێک بە وەکو دەرسەکەی دوێنێ، بۆ ئەوەی بتوانین ئەم ڕۆی لەگەڵا گرێ بینەوە. سەرەتا دوێنێ هێشوخان پرسیارێکی لێکردم، وەڵامی پرسیارەکانی ماندایەوە، بەڵام لە پرسیاری دووهەمە دوایی برادرانی American Corner پێیان کە سەوتەکەم نەگەیشتووە، جوان نەهاتۆتە لات. اینجا هیوادارم ئەگەر هێشوخان لە خەت بێت گوێ لە وەڵامی پرسیارەکەم بێت. من ئێستا وەڵامەکەی دەمەوە، چونکە دوێنش بەڕاستی وەڵامم مایەوە، بەس لە record ەکەی کە سەیرەکەین فعلا دەنگەکەی من هەمووی قەتع بووە. دەموچاویشی لێرەوە ئەبینم، بەڕاستی با بڵین کە وا کات یعنی هەستەکەم کە تێناگە. فعلا ڕاستە، سەوتەکە دوێنێ باش نەبووە، ئەو ئەخیری بەڕاستی خەتای خەت بوو. بۆ وەڵامی پرسیارەکەی باسی ئیستغلالی کرد، کاتێک کە خاوەن کار ئیستغلالی کادرێکی خۆی کات. هیوادارم ئێستا هێشوخان گوێی لێم بێ، یان ئەگەر لەسەر خەت بێت پێم خۆشە ئامادەی هەبێت. دوو جۆر ئیستغلال کردن هەیە بەڕێزان. ئیستغلالێکیان لە ناو خودی دنیای کارە کە کاری زیادە و بەسرە. ئەو ئوسلوبی بەڕاستی ئوسلوبی خاوەنکاری ئێمە زۆربیان هەربوون. لە ڕاستیان نەکردنی ئەو کارانە خراپە، ینی ئەبێتە هۆی زۆر جار ئەوەی کە تۆ شەڕ دروست ببێ، جیابوونەوە دروست بێ لەسەر کارەکە و لەگەڵ خاوەن کارەکەتە، کە ئەمە خراپە. بەڕاستی من خۆم تەجروبەم هەیە، کارێکم ئاوا بەجێهێشت، کاری زۆریان هەیە بەسەرما. کاتی خۆی داوای هەر شتێکیان کردایە دەبووە بم کردایە، بە حکمی ئەوەی کە من ماستەرم بوو لە ئیدارەیە، من بۆ شتێک چوو بوومە ئەوێ، بەڵام ئیتر هەرچی شتی بواری ئیدارە بوو ئەنا بەسەرما. تەنها یەک جار وتم ئەمە ئیشی من نییە. بەڕاستی ئایتر بینمان تقریبا وردە وردە ناخۆش بوو، ناخۆش بوو تا هاتمە دەرەوە. ئەمە بابەتەکە، یعنی من پێم باشە کە ئێمە بە ئیستغلالی وەرنەگرین، ئامادەگی تەواومان تیا بێ لەو توانایی کە هەمانە بتوانین ئەو کارە بکەین کە پێمان ئەسپێردرێت. ئیستغلالی دووهەمیان بابەتێکی ترە، یەشوخانە گوێی لێم بێت، بابەتەکە ئەچێتە بواری نایاسایی. ئەوە تۆ ئەتوانی ئەمە یاسا لەویایە سەرپشکی بەڕاستی کە تەعامل لەگەڵ ئەو خاوەنکارانە بکە کە ئیستغلالێکی نایاسایی تۆکە، یاخود ئیستغلالێکی نایاسایی هەموو ئەو کە کادر و کارمەنداناکەن کە لە دامەزراوەیەکە دادەمەزرن. و ئەمڕۆ ئەم ئیستغلالی دووەم من باسیەکەم بەداخەوە زۆر زۆر کە ئومێد دەکەم ئەمانە نەمێنێ، خاوەنکاری کورد بگاتە ئەو ئاستەی کە کادرێک هێنێ ئیسیفادی لێ بکە بۆ ئەو ئیشەی، بۆ description job ەی کە نووسراوەتەوە ئەویش ئیشی لەسەرەکە ڕاستینە بۆ بابەتی تر. ئەمە ئەتوانین بە یاسا مامەڵی لەگەڵا بکەین هەموو کاتێک. ئێستا من ئێمە سەر دەرسی تازەی ئەمڕۆ، بەڵام وێڕای ئەوەی باسی شتەکانی دوێنێ تۆزێک ئەەکەمەوە. من لێرە من ڤیدیۆکەم داخم بە قوتی سەوتەکە و قوتی slide ەکان بگاتە لای بەڕێزتان. Slide ەکان دیارە؟ کەسێک ئیشارەتێکم بۆ بکات. خاتوو هەستیە بینم، هەستی پشتیوان، دیارە؟ ئەگەر ئیشارەتێکم بۆ بکەن شتێک. کاک سلەیمان حەمید، دیارە؟ کاک ئێوە ئەبینم لە کامێرەتان کراوەیە. Slide ەکان چۆنە؟ ئیشارەتێک شتێکم بنێ. باشە، slide ەکانە گاتە لاتان؟ Okay، دەست خۆش. باش بەڕێزان، ئەمە دوێنێ لێرەوە دەستمان پێکرد بە خێرایی، تقریبا لە خلالی 5 دقەیەەکە بابەت. ئەم دیقەت بن بەڕێزان، وتمان. ئەرکەکانی سەرچاوە مرۆیەکان زۆر زیاترە لەوەی کە ئێمە سەیریان نەکەین کە لای ئێمە غەدری لێکرێ لە زۆر یەکەنەوە لە بەشی ناو لە بەشی خۆیەتیە بەڕاستی زاتیە باشە کە ئەوە نییە شتی زۆر لۆ زیاترە. وتمان هاتنی سەر کە یەکێک لە ئەرکەکانی تری قەرەبووکردنەوەی فەرمانبەرانە بە مووچە و بەو کرێی کە لەسەری ڕێکوتن بۆ ئیشکردن. دوای ئەرکێکی تری ئەوەیە کە HR ئەبێ هانی تاکەکانی چواردەوری خۆی با بۆ بەدیهێنانی ئامانجی دامەزراوەکە و ئامانجی ئەو تاکەی کە هاتووە لای تۆ ئیشەکە، چ هاندانەکە کە ئیمڕۆی خوێنین بە تەفسیلی، چ هاندانەکە مادی بێ یا مەعنەوی. ئەرکێکی تر ئەوەیە کە ئەبێ بەڕاستی HR ئیش کا لەسەر ڕێکخستنی پەیوەندییەکانی نێوان تاکەکان و دامەزراوەکە، باسی ئەوەشمان کرد کە ئەمە لە ئەستۆی HR ە، لە ئەستۆی ئەم زانستەیە کە ئەبێ ئیشی لەسەر بکەین. باشە ئەرکێکی تر ئەوەیە HR ئەبێ پلان دابنێ، پلان واتە ئایندە سازی بکە لە داهاتووە، بزانێ ئایا ئێمە عەجزمان ئەبێ و یاخود فائیزمان ئەبێ، یان لە ئێستایا عەجزمان هەیە یا فائیزمان هەیە، بە بەردەوامی ئەم پلانە نەبێ کاری لەسەر بکرێ، وتمان ئەبێ پلانەکە ڕوون بێ، واتە قابیل بێ، قابیلی تەنفیزکردن بێ لە ئەرزی واقیعا، واتە ناکرێ پلانێک بێ ناڕوون بێ، ناشەفاف بێ، دیار نەبێ. باسی ئەوەشمان کرد کە چۆن لە کەمی کاتێک کە کەمی سەرچاوەی مرۆیمان هەیە چۆن چارەسەری ئەکەین، یەکسەر نەچووین لە ناو بازاری کارا دەستبەرین و خەڵکێک بێنین، چونکە ئەگەری خراپی هەیە بەڕاستی. و لە کاتی زیادبوونی سەرچاوی مرۆیشە نەهاتین یەکسەر پێش هەموو شتێک ئەو کارمەندانی کە زیادن ئێمە یەکسەر بینە پێشەوە و دەریان کەین یان شتێک یان لەسەر کارەکەیان لایەن بەرین بۆ هەتا هەتایی کە ئەمە خراپە بەڕاستی بۆ ئەگەرە خراپەکانیشیمان باس کرد. یعنی لە ئەزعەف الایمان یعنی لە کەر با بڵین لە خراپترین کارە کە ئێمە هیچ کاتە هیچ کارێک نەما ببیکین لەسەر چاکسازیەکە بەڕاستی ئەو کاتە ئەتوانین ئەو بژاردانە بکەین کە ئێستا باسمان کرد. باسی ئەرک و لێهاتووی تاکمان کرد لە کەرتەکانی کاردا. کۆمەڵ ئەم وێنەیەم پیشاندان کە هەریەکە و comment ی خۆتان هەبوو لەسەری بەڕاستی بقەدەری ئەوەی کە توانیمان وەری بگرین. سەلماندمان لێرە ئەرک کە ئەوەی ئەیبینی بە تەنها ئەوە نییە و بەس. نمونەمان لەسەر زۆر شت هێنا لێرە، تەنانەت نمونەمان لەسەر جوتیارەکە هێنایەوە. تەنها ئەوە نییە کە تۆی بینی گەنمەکەی پێ یاخود بۆ نمونە ئەو بەروبوومە هەر چییەکە کە پێیەتی، ئەوە نییە. لە پێشەوە ئەرکەکانی وا ڕێکخستووە کە ئەو بەرهەمە بە بەرهەم بێنێ. یانی ئەمەمان شوبهان بە چی بەڕێزان؟ شوبهانمان بەوەی کە تۆ لەناو دامەزراوەیەکای مەفروزە ئەرکەکانی خۆو بە سیستەم بکەی، بزانی لە چ مەتریاڵ و موفرەداتێکەوە دەست پێکەی بۆی بە جوانترین شێوە ئەرکەکانت جێبەجێ بکەی. و بۆ ئەمە هاتین چیمان کرد؟ تا ئەرکمان کرد بە سیستم. هەموو ئەو مەتریاڵ و موفرەداتانەی پێمان بوو، هەموو ئەو یەکانەی کە بە ئەبێ لە بەردەستمانا بێ بۆ بەر ئەنجامدانی ئەرکێک، پێویستە چی بکەین بۆ ئەوەی بە پێی سیستم بڕۆین لەسەری. هەموو ئەمانە input ئەبن، داخڵی پرۆسەیەکی ئەکەین، دوایی موخرەجاتمان ئەیاتێ کە بریتیە لە نەتائیجی ئیشەکان یان ئەنجامدانی ئەرکەکە. بەڕاستی ئەمە کردمان بە سیستمشمان باس کرد. هاتین باسی ئەمان کرد چۆنێتی جێبەجێکردنی ئیشە، گوتمان نەخش لە پێشە نەخشی بۆ کێشی دوایی ئەم مفرداتانە هەمووی ڕێگەخەی دوایی ئەنجامیانەی ئنجا کە نەتیجەکە چی لەکەی ئاراستەی بەرامبەرەکانت ئەکەی ئاراستەی سەرو خۆ و تەنیشتی خۆ و بەشەکانی تەنیشت خوار خۆت لە هەر جێگەیەکای بەڕێ ئەومان ئەوشمان سەلمان کە ئێمە وەکو HR با بڵێین وەکو زانستی HR ئەگەر هاتو ئێوە مدیری HR بن ئیشەڵا من لەو ئاستەیە ئەتان بینمەوە بە پێی comment ەکانتان بێ لە جێگەیەکە بەڕێوبەر بن بەڕێوبەری بە تایبەتی بەشی HR ئەبێ ئاگاتان لەم نەخشە سازیە بێ لەم پلانانە بێ کە چۆن تاکێک بەم پلانە ئیشەکانی خۆی جێبەجێکە و لە لای ئێوە خەڵکیشی ئیبرازتر ئەبێ چونکە بیرتان نەچێت مەسلەی عقوبە و مەسلەی هاندانی خەڵکەکە چ بە باش بێت چ بە خراپ واتە چ بە پارە بێ معنەوی بێ لە لای ئێوەیە دواجار کە ئێوە HR بن یا مدیری دامەزراوەکە ئەبن. باسی ئەوەمان کرد وتمان وەکو شێوازی جێبەجێکردنی ئەرک ئەرکێکمانە ڕۆژانە کە تۆ چ ناو دامودەزگایەک و دووبارە ئەبێتەوە و ئەرکیشمانێ ئانیە کاتیە لە ئێستایا دروستە بێت. وتم ئەرکە کاتیەکان کەیان بەسەرتانا فەڕزن ناکرێ بڵێ من نایکەم ئیشی من نیە ئاخر من بۆ ئەمە نەهاتووم ئەم قسانە بەڕەندەن و وا لە تۆ کا وا لەم بەڕێوبەرەکە دەکا کە تۆی لەبەر چاو نەوعەن ما ڕەش ببێ دوور بێ با بڵێین لە هەر کارێک ئیتر کە چی و یعنی پێو ناگەێنێ بۆ نمونە تحفیز ناکا یاخود بۆ نمونە مکافئە و ناکا لەسەر ئیشەکان وردە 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 وای لێ ئەم بینانە دایمە بە جیابوونەوە کۆتایی بۆیە ئەکرێت تۆ لە ئیشەکەیە کە پێ دڵن ئیشێکی نوێ بکە لەوێ تو ورد بیتەوە هەڵبەتە ئەو داوای ئیشێک لە تۆ ناکا کە تۆ نەتوانی من قەناعەتم وایە یعنی من ئەگەر خۆم خاوەن کار بم. بە حوکمی و تەجروبەی کە هەمە لە هەندێک کار وانە خۆم خاوەن کارم بەڕاستی هیچ کاتێک داوای ئەرکێک ناکەم لە کارمەندێکم پێی نەکرێت. بۆچی؟ لەبری سیڤیەکانی لەبەر دەستمایە ئەزانم کە تاقەی ئەم چۆنە. ئەمە بابەتەکەی. لەبەرەوە لە دوای ئەوەی کە ئەو پێی خۆشە پرسیاری لێ بکەی باشە ئەمە ئاساییە ئێمە توانین بیکەین بەڵام ئەمە چی لێ بکەین سەرەتا چی بکەین چۆن ئەمە وا لێ بکەین یعنی بۆ زانیاری توانیت لە ئەرشیف بزانە ئەو نوعە ئیشی کە داوات لێ دەکرێت تۆ بڕۆی بیکەی دوێنێ نمونەمان بە گرێبەستێک هێنایەوە ئەچم لە box file ی گرێبەستەکانە یان ئەو کۆمپیوتەری گرێبەستەکانی تیاڵگیراوە یعنی داوای معلومات دەکەم ئەو خاوەن کارەش ئەوەی پێخۆشە کە تۆ ئەوەنە ورد بی لەسەر ئەم بابەتە. ئەمانشمان باس کرد. ئیمڕۆ هەر لەسەر ئەرکەکە ئەرک و لێهاتووی تاک ئەمە بە ئەمە بەشی ئەرکەکەیەتی دوای ئەچینە سەر لێهاتووی بە یەک دوو سلاید باسی لێهاتوویەکەین بزانین لێهاتوویی چییە. بەڵام لێرەیا جارێ لەسەر ئەرکەکان ماوینەتەوە بەڕێزان یەک تۆ سەیرێکی ئەمانە ئەکەین شەرحیان ئەکەین یعنی ئێوە ئەگەر مدیری HR بوون من پرسیارێکتان لێکەم خۆتان وەڵامەکەی با لەلای خۆتان بێ منیش جوابێمەوە خۆم جوابێمەوە بەڵام با پرسیارەکەش لای ئێوە هەبێ ئەمە بۆ نمونە ئێوە کاتێ مدیری HR ن بە چ پێوانەیەک جیاواز و فەرق و جیاوازیەکەن لە نێوان کادرێکی باش و کادرێکی خراپ چی واتان لێکە ئەمە بکەن کەواتە پێویستە ئێمە کۆمەڵک پێوەرمان لەبەردەستا بێ کۆمەڵک پێوانەمان لەبەردەستا بێ جا بەڕێزان ئەم پێوانانە ئەم کۆی ئیداری مەواردی بەشەری واتە بەڕاستی ئێستا بە ئامادە کراوە بە پرۆگرامی کۆمپیوتەری یعنی پرۆگرامی سەیری هەیە بۆ ئەم ئیشە و بە تایبەتی لە پێوانەکردنی ئەرکەکانە بزانین کێ لە کێ باشترە چ قیاس چ پێوەرێکمان هەیە چ مەقایسێکمان هەیە بەڕێزان ئەو level انە چین کە تاکی لەسەر هەڵەسەنگێنین خۆی ئەمە گرنگە باشە لە ڕاستیە خۆی زۆرە بەڵام چواردانەی زۆر گرنگم بۆ هێناون کە لە ناو هەناوی ئیدارەیە بەڕاستی لە ناو هەناوی management ایە کاتێ تۆ ئەتەوێ manage ی پرۆسە یا پرۆژێ بکەیت جا بۆیە ئەگەر دیقەت بن نووسیشمە پێوانەی ئەرکەکانی تاک یعنی ئەرکی تاک پێوانە ئەکرێ ئێمە لە خۆمانەوە لە HR نابێ بین پلەی باش و خراپ بین بە کەسێک نابێت ئیلا ئەبێ کۆمەڵێک مەعایرمان هەبێ کۆمەڵێک پێوەر و level مان هەبێ بڵێن بەڵێ X لە Y باشترە بڵێن X لە Y باشترە بۆیە ئەم پێوەرانە زۆر زۆر گرنگن لە بەرچاو بگری یەکەم ئەدا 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 بە ئینگلیزی یعنی performance performance. پێتان سەیر نەبێت کە کوردیەکەیم نەنووسیوە پێتان سەیر نەبێت لەبەرەوەی بەڕاستی وشەی ئەدا لە زمانی کوردیە ڕەنگە من نەزام چی بۆ بەکارێنین چونکە مامۆستای زمانی کوردی نیم بە ئینگلیزی پێڵە performance بەڵام ئەداتان بۆ شەرحەکەم ئێستا خۆتان تێگەن مانا کوردیەکەی چییە. زۆر باشە من نمونەیەک لەسەر من و بەڕێزێکتان هێنمەوە ژوورێک ئەیەن بە هەردووکمان ئەڵێن فەرموو کاکە هەردووکتان یەکی ژوورێک ئێوە چاکی کەن ئەم ژوورانەمان بۆ چاکەن سەیرەکەی ئێوە یەکێک لە بەڕێزتان زۆر لە من بە کاتێکی زووتر بە شکڵێکی جوانتر ژوورەکەتان ڕێکخستووە بەڵام من کاتێکی زۆریشم پێچووە و بەقەد ئەوەی ئێوەش فەنی نەبووە هونەری تیانی کەواتە ئێوە لێرە چی ئەوەی کە ئیشە جوانەکەی کرد ئەدائی جوانترە ها ئەدا چییە واتە هەڵس هەڵس هەستانە بە ئیشێک بە شکڵێکی هونەریانە و بە کەفائەیەک لە خوارەوە هەیە چوستی بە چوست و چالاکی باشە لێرەیە ئەدا مهمە تۆ پێوانەی بکەی بەڕاستی کارمەندمان هەیە بەڕاستی زۆر ئیشەکان لەبەر دەستی زۆر بە ئاسانی ئەڕوا بە ئەتەکێتێکی جوان ئەتەکێتێکی داری جوان بە ئەدائێکی جوان یە چیەکە ئیشەکەمان بۆ پیادە دەکات لە کارمەندێکی تر باشتر بە زووترین کات بە کەمترین کولفە بە کەمترین تێچوو کەواتە ئەم کارمەندە ئەدائی جوانترە لەوی تر ئێمە پێویستە پێوەرمان هەبێ بەڕێزان ڕەقەممان هەبێ ئەگەر سیستمی تەحفیزاتی ئێمە واتە سیستمی هاندان کە دوایی بۆم کردوون بە چوار بەشەوە کە زۆر گرنگە سیستمەکەی هاندانی ئێمە ئەگەر مانگانە بێ بزانین لەسەر ئەدا لەو مانگەیە شخصی ژمارە یەک یاخود X چەنی وەرگرتووە و Y چەنی وەرگرتووە ئەوەی کە ئەدائی جوانترە تۆ مەفروزە پلەی جوانتری بیتێ دایمە و پلەی بەرزتری بیتێ کە بەڕاستی بەڕێزان ئەم حقوق حقوقانە ئەبێ بپارێزرێ چونکە نەپارێزرا شتێکمان بۆ دروست دەکا وەکو دوێنێ وتم توتێ stress job لە job ە لە ئیشە سترێس دروست دەکا لەسەر کەسی بەرامبەر. بۆی ئێمە بێین چی بکەین ئەم سترێسە دروست نەبێت لەناو کارمەندەکانمان چونکە دراست کراوە. ئەو کارمەندەی ئەو ڕۆژە سترێسی هەبووبێ ئینتاج لەسەر دەستی کەم بۆتەوە. ئەمە دیراسەتی زۆرمان هەیە لەو بارەیەوە بە گوگڵ پڕ ڕاستڕاستی نمونە لێبن تەسیراتی ئەدا لەسەر ئەفرادینی عمل ئەتوانن یەک دنیاشتان بۆ هێنێ. زۆر چاکە. یەکەم پێوەر ئەداء، performance، دووەم بریتیە لە ڕەوشت و ئاکار یاخود بۆ نمونە ئەخلاقیاتی عەمەل یا ڕەوشت و ڕەفتار فەرەزەن ئەخلاقیاتی عەمەل یعنی ethics. ئەوە خۆتان ئەیزانن مەبەستم چیە. هەموو ئەو شتانەی کە لە ڕەوشتی کاردایە پێویستە ڕەچاو بکرێ، مانە دەرەجەی خۆی لەسەرە، هەر لە پاراستنی نهێنی کارەکەوە، هەر لە هەڵسوکەوت لە ناو کارەکەتە، یعنی دوور بێ بۆ نمونە دەستپاکی و کۆمەڵک بابەتی تر کە ئەوە پێویست ناکا باسی بکەین، با بڵێین مەبەستمان ئەوەیە کەڵێن ئەخلاقیاتی عەمەل، شێوازی مامەڵەکردن لەگەڵ چواردۆرەکە و شێوازی ڕەفتارکردنە لەگەڵ سەرو خۆتە، تا چەند تۆ ئەتوانی کەسێک بی لەم چوارچێوەیە با بڵێین جێگەی خۆ بکەیت تۆ یا مەلەیەکی جوانی خۆ بکەیت، ئەمانە هەمووی ئەبێ دەرەجە و پلەی لەسەر بێ، ئەمانە پێوەرن بۆی تۆ کادرێکی پێ هەڵسەنگێنی. بەڕێزان زۆر جار کادری وامان هەیە بەڕاستی ئەدائی نییە، ینی چۆن ئەڵێی بەرهەم لەسەر دەستی زۆر ئەوە نییە، فراوان نییە، گەورە نییە ئەو بەرهەم لەسەر دەستی ئەو ئەکرێ، بەس چییە بەڕاستی خوڕەوشتەکەی وای لێکای تر هەموو چواردۆرەکەی خۆشێ، بۆیە مدیر دەستی لێ نابێتەوە، بەڕێوبەری ئەو پرۆژەیە دەستی لێ نابێتەوە بەڕاستی، بۆیە گرنگن ئەم پێوەرانە. دێنە سەر پێوەرێکی تر کە لە لای من بەڕاستی گرنگە ئەم پێوەرە، ئەویش بریتە لە چی؟ بریتە لە چوستی یاخود کەفاءە، efficiency. طبعا بینی چوستی یا بینی کەفاءە و فاعلیە بەڕێزان ئەگەر لە چۆنێتی تەرجەمەکردنەکەمە هەڵە بین بەڕاستی لێمان مەگرن، چونکە بەڕاستی ئەمانە پێویستی بە بواری زمانەوانی هەیە، کەسێک بێنین لە بواری زمانی کوردیە بڵین کاکە کەفاءە چی بۆ دانین باشە، ئەی فاعلیە چی بۆ دانین. من ئەوەنی کە پێیم پێ بردووە چوستی لەگەڵ چالاک بوون، بەڵام لێرە ئەگەر بە کەفاءە و فاعلیە تێنەگەیشتین ئەتوانین بە ئینگلیزیەکە بەکاری بێنین کە ئەم کەفاءە بریتیە لە efficiency و فاعلیە بریتیە لە effectiveness. طبعا هەردووکیان تقریبا بینی کەفاءە و فاعلیە، بینی کەفاءە و فاعلیە زۆر لە یەکەوە نزیکن. من ئەمەوێ ڕای هەندێک بەڕێز وەرگرم لەسەر ئەم بابەتە. ئەگەر برادرانی ئادمین لەگەڵما لەسەر خەت بن لەسەر کەفاءە و فاعلیە پرسیارم هەیە. کێ پێمەڵێ جیاوازی نێوان کەفاءە و فاعلیە چییە؟ جیاوازی نێوان efficiency لەگەڵ effectiveness چییە؟ بە یەکێک ئەڵێن کەفاء کەفووە، بە یەکێک ئەڵێن فاعلە. یعنی چی؟ یعنی کێ جیاوازەکەیم پێ ئەڵێت؟ کاک هاوبیر ئەگەر بۆ بگرێت خراپ نییە. کاک هاوبیر. کاک هاوبیر گوێت لێمە بە کاک هاوبیر بەڕێزانی ئادمین ئەگەر گوێتان لە منە هەندێک وەڵام مێ لەو بەڕێزانە مایکەکانیان بۆ بکرێتەوە ئەوەی ئەوێ قسە بکە. بەڕێزان گوێتان لە منە ئێوە نییە؟ ئۆکەی. ئێستا ئاگاداری برادەرانەکەمەوە کە بەڕێزان کاک گەوبیر ئێستا وەرتانەگرێت تکایە شت لەسەر شاشەکە منووسن سپاستانەکەم. ئێستا کێ ئەیەوێت وەڵامی پرسیارەکەمان باتەوە؟ کاک ڕەزا. مامۆستا گیان سڵاو لێ. سڵاو لە کاک ڕەزا، کاک شەڕ گیان بەخێر بێی سەرچاو. چاوت خۆش بێ مامۆستا سەلامەت بی یاخوا. ئوستاد گیان ئەوەندەی کە تێگەشتم و تەفەهومم کردووە لەو دوو مستەلەحە وازانم کە چوستی زیاتر لە حیکمەت لە ئەنجامدان یان سەلیقەی ئەنجامدان ئەگەر هەڵە نەبم چالاکیشانی تقریبا لە هێزەوە نزیکە ینی کەسێک هێزی ئەنجامدانی هەیە لەگەڵ سەلیقەی ئەنجامدان چونکە ئەوترێ هەبوونی هێز یان بە تەنها بەهێزی ماسولکەکان ئەگەر حکمەتی لەگەڵانە بێ ئەنجامدان نەتیجەیەکی جوان نادا بەدەست بۆی وازانم چستی و ئەوە بە یەکەوە تقریبن حکمت لە ئەنجامدان یعنی حکمت و ئەنجامدان. دەست خۆش بێت دەست خۆش بێت زۆر زۆر سپاس کاک شێخ جان زۆر خۆشحاڵم کە لە دوو دەورەیە لەگەڵ مایەوە بۆیە ناوەکە زۆر باش فێر بووم. خۆشەویستی مامۆستا سەرکەوتن زۆر خۆشحاڵم. بەڕێزی گیانەکەمی. زۆر باشە زۆر باشە برادێکی تر کەسێکی تر ئەگەر بێوێ مداخلەیەکمان لەگەڵا بکە جیاوازی نێوان کەفا و فاعلیە چییە؟ باشی مامۆستا. زۆر سپاس بناس خان سەرچاو. مامۆستا گیان بەڕای من بۆ نمونە کە کارمەندێک یان شخصێک لە شوێنێک ئیشەکە کە کارەکەی لە کۆتاییە چۆن ئەنجامی ئەدات ئەو کاتە ئەنجامی کارەکەی فاعلەکەیە لەو کاتە زانین چەندێک چالاک بووە چۆن چالاک بووە بەڵام لە چۆستەکە بۆ ئەو سەرچاوانەی کە لە بەردەستیا ئیتر تەکنەلۆجی بێ بەشەری بێ خۆ دەزانین چەندین سەرچاوەمان هەیە بەپێی ئەو سەرچاوانە چۆن بەکاریان ئەهێنێ چۆن ئەو کاتە یعنی ئەزانین ئەمە چۆستێکێ چەندێک کەفائی بەکارهێناوە. باشە دەستەکانە خۆش بێت. زۆر سپاس دەست خۆش. باشە بەڕێزێکی تر. کەژی خان فەرموو. کەژی خان. ئەم کاتی تۆش باش سەرچاو. زۆر سپاستان ببورن دوێنێش مشکلی دەنگەکەم هەبوو نەمتوانی بەشدار بم لەگەڵتانە. دەستان خۆش بێ و بەڕێی من چوستی کەفاءە واتە کەسێک کە ئێمە لە شوێنێک وەریەگرین بۆ کارێک تا چەند ئەو کەسە خیبرەی هەیە لە ئیشەکەیا بەڵێ تا چەند ئەتوانێ ئیشەکە بە باشی بەڕێوە بات خیبرەی پێشووتر زۆر دەورە بینێ لە بەڕێوەبردنی ئەو چالاکیەکەش واتە ئەو کەسە بە کەمترین کات و کەمترین تێچوون باشترین بەرهەمی هەبێ با بڵێن زۆرترین بەرهەمی هەبێت ئەوە کەسێکی چالاکە یعنی کاتێکی کەم بە کاتێکی کەم زۆرترین بەرهەمی هەبێت. دەستان خۆش بێت. باشە دەستی تۆش خۆش بێ دەستی تۆش خۆش بێ. یەک بەڕێزێکی تر وەرەگرم و ئەچمە سەر بابەتەکە. ئەو کاتەتان باش. باشتر بۆ ئێوەش سۆزان خان. سپاس دەکەم. پێم وابێ کەفائە واتە شخصەکە بۆ خۆی کەفوو واتە توانای شخصەکەیە واتە ئەو شتانەی کە مەوجودە لە شخصەکە وەکو بڵێ یەکێکی ئازایە. یەکێکی زیرەکە ببورە نەفرێکی چۆن فەرقەکەین مابینی زیرەک و ئازا؟ فەرقەکەی ئەوەیە زیرەک زیرەکە بەڵام ئەها ئەڵێن زیرەکە و ئیشەکانی بەڵام ئەکا و ناکە بەڵام خۆی زیرەکە ئەوە کەفو ئەکە بەو شێوەیە با تێوگەرم. ئەوە کەیتر ئەڵە ئازایە واتە چالاک بوونەکە ئازایە وجودی هەیە لە کار ئیشە بەڵام جێی دەستی دیارە چالاک بوونەکەی دیارە لە ناو خۆی ڕاستە خەڵکمانەیە کەفووە بەس چالاک نیە هەشمانە چالاکە بەڵام یعنی بۆ نمونە فاعلە بەڵام کەفو نییە بەڵام لە لای ئێمە زۆر تێکەڵەکرێ و ناحەقیشیان نییە کە تێکەڵێکەن بەڕاستی بینی ئەم ئەم بابەتە چۆن ڵێ تاڵەمویەکی بینە ینی تۆزێک ئەوەیە بەڕاستی زۆر لە یەکەوە نزیکە تێکچرژاوە ناویەکەوە. ڕاستیەکەی ئەم بابەتە ئەوەیە من ئەم پێوەرانە بۆیە ئێستا من حەزم کرد ئێوە مداخلە بکەن چونکە چوار پێوەری زۆر زۆر گرنگن کە ئێمە بتوانین لە ناو کەرتەکانی کارە بەشداربووەکانی خۆمان لە هەر پرۆژێکا لەگەڵمانان چۆن هەڵیان سەنگێنین بە چ پێوەرێک ئێمە بین کارمەندەکانی بەڕێوبەرایەتیەک ئەی پرۆژەیەک هەڵسەنگێنین کە کێ لە کێ باشترە وەکوتم شتێک هەیە بەڕێزان دوێنێ و پێرش باسم کردو ئەبێ ئێمە عەدالەی تەنزیمی بپارێزین ئەگەر هات نەها عادل نەبووین لە نێوان کادرەکانمانە یەعنی ئێمە نەمانتوانیوە ئیش لەسەر ئەم پێوەرانە بکەین کە بەهای خۆی هەیە بەڕاستی ئەمە ئەو دواجار شیکردنەوەی ئەم پێوەرانە بە وردی ڕەنگە بۆ ئەوە بێ کە ئێمە نەکەوین هەڵەیەکی واوە. باشە ئەگەر هاتو خۆشت تاکێک بووی لە ناو یەکێک لە دەستگاکانە تۆ چۆن ئیش دەکەیت تۆ چۆن کاف کەفو ئەبی و فاعلیە چیە بۆ ئەوەی تۆش بە هەمان شێوە لە پلە بەرزەکان نابی لە لای HR و لە لای ئەو تەقدیراتی بۆ دەکرێت کەواتە لێرە چوستی یعنی کەفاء با بەڕاستی تقریبا هەمووتان لەسەر چوستیەکە زۆر دقیق تەواو یعنی بەڵێ ڕاستە شکڵێکی هونەریانەی بە ئەنجام گەیاندنی کارێک کە بە شێوەیەکی زیرەکانەی وەکو سۆزان خەلە ئەخیرا وتی ئەوانە بەڵام ئەمە هەموو شتێک نییە ئەمە هەموو شتێک نییە. دەست خۆش بەناسان بەڕاستی هەردوو بابەتەکەی تەواو بوو یعنی هەرچی مەسەلەی فاعلیەیە پەیوەندی هەیە بە نەتائیجی عەمەلەوە بەڕێزان پەیوەندی هەیە بە بە بەدەستهێنانی ئامانجەکانمانەوە. یەعنی ئێمە چۆن فاعیل ئەبین؟ ئەبێ بێین ئامانجەکانمان جێبەجێ بکەین، ئەو بەپێی ئەو ئەو نەتائیجە، بەپێی ئەو ئەنجامە، بەڕاستی result موهیمە لە فاعیلیە. تۆ لە نەتیجە چی مەیتێ؟ ئەمە موهیمە. ئەگەر هاتوو نەتیجەکە وەک ئەو وەک ئەو ئەهدافە بوو، ئامانجەکە وەک ئەوە وەک خۆی بەدیت هێنابوو ئامانجەکە، یەعنی تۆ بە نەتیجەیەکی باش هاتووی، کەواتە تۆ فاعیل بووی بەڕێزم. وە چوستی ئەوەیە شێوازی گەیشتن بە فاعیلیە بەڕێزان چۆن ئێمە بگەین بە فاعیل چۆن چۆنی ئێمە بین بە شکڵێکی هونەری وەکو بەنازخان زۆر جوان وتی ئەڵێ ئەو سەرچاوانەی لە بەردەستمانایە بتوان بتوانین چی لێ بکەین ئیستغلالی بکەین بۆی ئامانجەکانمان بەدی بێنین باشە کەواتە ئێمە توانیمان کەفوو بین لە بەکارهێنانی هەموو source ەکانی چواردەورمان موادە مادیەکانە مالیە مواردی بەشەریە جا ڕەئسمالی فکریە بەڕێزان چۆن ئەو فکر ئەو خەڵکەی بەردەستمانە شێوازی فکر و بۆچوونیان چۆن ئێمە بەکارین لەناو ئیشەکانمانە چۆن ئەتوانین ئیستیسماری ئەمانە بکەین نمونەیەکتان بۆ هێنمە لەسەرمە زۆر دەقیق تێگەین دوو نمونەتان بۆ هێنمەوە نمونەی یەکەم ئەوەیە دوو کارمەند لە دائیرەیەکەن دوو کارمەند لە کۆمپانیایەکان مدیری کۆمپانیەکە پێیان ئەڵێ پێنج کۆمپانیا ئەبێ دەعوەت کەن بۆ ڕۆژی دووشەممەیە بۆ ڕۆژی سێشەممە لە سەعات سێ ئەبێ لە کۆمپانیاکەی ئێمە ئامادە بن بۆ ئەوەی ئێمە کۆبوونەوەکەی خۆمان دەست پێ بکەین. سەیری کە ڕۆژی دووشەممە سەعات کاتژمێر سێ ئاگامان با لەوە بێت. بەڕێزان یەکێک لە کارمەندەکان یە چی ئەکات؟ یە ئەلکترۆن بەکارێنێ ئەلکترۆن بەکارێنێ بە ئیمێڵێ لە خلالی دوو دەقەیە هەر پێنج کۆمپانیەکە ئاگادار ئەکاتەوە. باشە لێرا وەستین. کادری دووهەمیان و یاخود بۆ نمونە کارمەندی دووهەمیان یە چێکە ڕێگا تەقلیدەکە بەکارێنێ ڕێگە تەقلیدەکە بەکارێنێ خۆی ئەچێ بۆ کۆمپانیەکە سەردانیان ئەکات ئەڵێ ئێوە سەعات ئەوە لای ئێمە کۆبوونەوەتان هەیە بەڵام سەیری فەرقەکە بکە جارێ لێرا بزانین کامیان کەفوو بووە جارێ ناینە سەر فاعل کادری یەکەمیان کەفوو بوو لە بری توانی ئەلکترۆن بەکاروێنێ ئیسفادەی لەو چوار لەو شتانەی چواردەوری کرد توانی لە خلالی یەک دەقەیە بۆ نمونە هەر پێنج کۆمپانیەکە ئاگادار کاتەوە. بەڵام کادری دووهەم وا نەبوو، کادری دووەم هەستا بە ڕێگا تەقلیدیەکە خۆی چوو بۆ کۆمپانیاکە، واتە کاتێکی زۆری برد، ڕەنگە کولفە ئەمە ئەمە کولفە زیاتر بەرێ، ئەو لە خلالی ڕۆژێ دوو ڕۆژا توانیوێتی هەموویان ئاگادار بکاتەوە، بەس ئەم بە چەند؟ بە پێنج دەقە. ئەمە لێرەیە کادری یەکەم، کادری A، کەفوء بوو، بەڵام جارێ نازانین فاعل یان نە. بۆ لەبری نەتیجەی کارەکە بزانین چۆنە ئێستا دەرەکەوێ بۆمان، بەڵام کادری دووەم بەداخەوە لێرە کەفوء نەبوو لەبری هاو ڕێگایەکی تەقلیدی گرتەبەر نەیتوانی ئیستیفادە لەو شتانی چواردەوری بکەوە بەکاری بێنێ ڕێگایەکی فەنی بە بە کولفەیەکی کەم بە ماوەیەکی کەم ئیشەکەمان بۆ جێبەجێ بکە. ئێستا بزانین کامیان چالاکتر بوون بەڕێزان. سەیرەکەین ئەو کەسەی کە هاتووە ئیمێڵەکەی ناردووە وتمان کەفوء بوو. ئیمێڵەکەی ناردووە، بەداخەوە هەڵەی کردووە لە نووسینی ئیمێڵەکەیا، لە جیاتی بنووسێ کاتژمێر دوو یا کاتژمێر سێ بۆ نمونە نووسیوێتی کاتژمێر چوار کۆبوونەوەتان هەیە، یان ڕۆژەکەی بە هەڵە نووسیوە لە برین بنووسێ دووشەممە نووسیوێتی سێشەممە. لێرە کادری یەک چی بوو؟ کەفوء بوو بەڵام فاعیل نەبوو. بۆچی؟ لەبەرئەوەی result ەکە، نەتائیجەکە هەڵە دەرچوو، یانی نەیتوانی وەکو خۆی بگاتە بمانگەینێتەوە ئامانجەی کە هەیە. بەڵام ئەگەر بهاتایە وەک خۆی بینوسیایە بۆ بۆ نمونە بە بە هەمان نەتیجەی کە ئێمە ئەمانەوێ یان کە خاوەن کارەکەی ئەیەوێ یان کە دامەزراوەکەی ئەیەوێ یەعنی کەواتە کەفوء و فاعلیشە. بەڵام کەسی دووهەم هات چی کرد کە هەستاوە بە ڕێگا تەقلیدیەکە پێی وتوون ئەم بەڕاستی هەموو شتێکی پێ وتوون وتوێتی لە سەعات فعلا لە سەعات سێ و کات ڕۆژی دووشەممەیە و ئەمەی ئەم چی بووە بەڕێزانی مەبەستم لێرە لە چیایە کادری دووهەم لێرە فاعل بوو بەڵام کەفوء نەبوو. ئەمەیە فەرقی کەفاء و فاعلیە بۆ ئەوەی کە بزانن ئەم پێوەرانە کە گرنگە بەڕاستی ئێمە بین ئیشی لەسەر بکەین. نمونەی دووهەمیان دوو مهندیس دوو خانویان ئەینێ دروستی کەن بەڕێزان، دوو مهندیس بۆی زیاتر ڕوون بێ لەلاتان، دوو خانویان ئەینێ دروستی کەن بە دوو بە یەک یەک خەریتە، یعنی خەریتەکان جیاوازین بە یەک شکلی خەریتە و بە یەک مواسەفات. کادری یەکەمیان با بڵێین کە کە ئەندازیاری ژمار با بڵێین ئەی هاتووە بە شێوەیەکی خێرا بە ماوەیەکی کەم بە کولفەیەکی کەمتر بە ساڵێک تەواویەکە، بەڵام کادری دووەم یە بە چی تەواکە بە دوو ساڵ خانووەکە تەواوەکە. کەواتە کادری دووهەم بەڕێزان کەفوو نەبووە ئەبێ ئاگامان لەوە بێ. بەڵام کادری یەکەم کەفوو بوو توانی ئیستفادە لەو تەکنۆلۆژیا بکە کە لەبەر دەستیەتی بۆ دروستکردنی خانووەکە. ئەمەیە. بابەتێکی تر هەیە ئەگەر هاتوو سەیری مواسەفاتەکانە بکەین بزانین کامیان لە نەتائیجا وەک ئەو مواسەفاتەی کە ئێمەمانەیە. ئەگەر هاتوو مواسەفاتی ئەو خانووی کە دروست دەکرێت بە پێی ئامانجەکانی ئێمە بوو بە پێی داواکاریەکان بوو ئەوە هەردووکیان یەعنی فاعلن، بەڵام ئەگەر یەکێکیان وا نەبوو ئەوی تریان یەعنی یەکێکیان وا نەبوو یەکێکیان وا بوو کەواتە ئەو کەسەیان کە نەتیجەکەی وەک خۆی نەهێناوە لێرەیان کاتەکە نییە کات درەنگ و زوویە کە لێ لێرە پەیوەندی بە ئەو result ەوەیە کە ئێمە ئەمانەوێ لەسەر خانووەکە کەواتە فاعل نەبووە بەڵام کەفوو بووە، یان بە پێچەوانەوە ئەوەی کە کەفوو نەبووە نەتائیجەکەشی هەر خراپە کەواتە نە کەفوو ئەو نە فاعلە. ئەمە بابەتەکەی و ئومێد دەکەم کە ئەمە جێگای گرتبێ لای هەر یەکێکتان. ئەچینە سەر بابەتێکی تر کە سەرنجتان ڕاکێشم بۆ ئەم بابەتە بەڕێزان. وتمان ئەرک و لێهاتووی تاک لە کەرتی کاردا. تا ڕادەیەک باسی ئەرکەکانمان کرد و ئەو پێوەرانەی کە ئەرکی پێ ئەپێورێ کە زۆر زۆر گرنگە بۆیە ئەمە دووبارە ئەکەمەوە. یەینە سەر ئەوەی کە بۆ نمونە بزانین لێهاتوویی چییە؟ ئایا ئەتوانین ئێمە لێهاتوویی تێکەڵی ئەرکەکانمان بکەین؟ و یاخود یاخود ئەو لێهاتوویی کە هەیە بۆ نمونە تا چ ئاستێک ئەتوانێ بە کەڵکمان بێت؟ سەرەتا سەیرێکی وێنەکەم بۆ بکەن. سەیرێکی وێنەکەم بۆ بکەن من لەسەر لێهاتووی پێناسەم نەنووسیوە پێکەوە شرۆڤەیەکەین ئێستا ئەم وێنەیە چیمان پێڵە بەڕێزان لێهاتووی بگرن یعنی بە لەبەرچاوگرتنی وشەی لێهاتووی و ئەچینە ناو مەفهومی لێهاتووی چییە ئایا چۆن دروستە بێ ئایا لە کوێوەیە بۆ نمونە سەیرێکی وێنەکە بکەن تکایە comment ی خۆتانم بەنێ لەسەر وێنەکە ئێوە چیم پێڵن. مامۆستا گیان گیان خۆش بێ من لەبەرەوەی لە بەپێی پیشەکەی خۆم ڕایەنەری گەشتپێدانی مرۆیم لە بواری speed reading لەگەڵ mind map ماوەیەکە ینی لەو مەجالانە. زۆرە خوێنمەوە. دکتۆر ڕیوتا کاواشیمی کاواشیما کە زانایەکی یابانیە ئەڵێ هەر کارێک هەر ئیشێک پێ ئەوترێک کار ئەگەر زۆر دووبارە بکرێتەوە بە زۆر دووبارەکردنەوە ئەبێتە لێهاتووی ئەبێتە مەهارات. کاتێک کە ئیشەکەی ئێمە زۆر دووبارەمان کردەوە بووە لێهاتووی ئەو کاتە ئەنجامدان بێ بیرکردنەوە ئەکریانی زۆر ئاسانەکرێ. بۆ نمونە ئێستا ئەو پەزڵە ئەو کەسە ئەتوانێت بەبێ بیرکردنەوە لە شوێنی خۆی دابنێت و بە دەقیقیش دابنێ نەک بە هەڵە. بۆیە من ئازانم لێهاتووی بریتە لە زۆر دووبارەکردنەوەی کارێک کە ڕۆژانە ئەنجامی بدەیت. باش. ینی ئەگەر ئەفۆن ئەگەر یەک نمونە لەسەر ئەفۆن مامۆستا. یان ئەگەر من لە کارەکەی خۆما بۆ منە لە کەرتی تایبەت کە کارەکەم یان پیشەکەی خۆم ئەگەر زۆر دقیق بم لە ئەنجامدانی پیشەکەی خۆما و زۆر خوێندنەوەم هەبێ لەسەری و بەشداری خول و سیمینارات بکەم وام لێ دێ ئەبمە کەسێکی لێهاتوو لە گەیاندنی پەیامەکەی خۆمایان لە فێرکردنی فێرخوازەکان. باشە گیان دەست خۆش بێ. بەڕێزێکی تر کاگاوبیر ئەگەر لەگەڵمانە بەڕێزێکی ترمان بۆر بگرێ لەسەر وێنەکە چیمان پێڵە بەڕێزان؟ من حەزەکەم گوێم لە تحلیلی ئێوە بێ بەڕێز. فەرموون کاک سەیوان. کاک سەیوان فەرموو. سڵاو لە هەمووان. ئەوەی لە وێنەکەی بینم ئەوەیە کە تۆ ئامانجێک هەیە و ئەبێ focus ت لەسەرەوە بێ کە ئەو ئامانجە یان ئەو شتێک کە هەتە لە جێی خۆی دای. و ئەمە پێویستی بە لێهاتوویی هەیە. بەڕاستی لێهاتوویی شتێکی وا ئاسان نییە لێرە بتوانین بە خێرایی ڕوونی کەینەوە. پێویستی بە پەروەردەی خێزانی کۆمەڵێک لایەنی جیاوازی ئەو کەسە ئەگرێتەوە، پەروەردەی خێزانی ئەو کەسە، ئاستی ڕۆشنبیری خۆی لەو بابەتێک کە ئیشی لێکا، چەند زانیاری هەیە لەبارەی بابەتەکەوە و بە پێی تێپەڕینی کات چەند خۆی update دەکاتەوە لە ئەو مەجالەی کە ئیشی تیاکە. ئەمانە هەمووی لێهاتووی دروستەکان. ئەمە لەلایەک، لەلایەکی دیکە لایەنی دەروونی و کۆمەڵایەتی مرۆڤەکە بۆ خۆی ئەتوانێت لێهاتوویەکی وابدا بەو کەسە بتوانێت ئامانجەکانی بە جوانی بدۆزێت و لە جێی خۆی بیکێت. باش دەست خۆش بە کاکە سەیوان. بەڕێزێکی تر. کاک ڕازی فەرموو. ببورە بەڕای من لێهاتووی بە جۆرێک لە جۆرەکان بەهرەمەندی تاکە، واتە ئەکرێ بە ڕۆشنبیربوونی ئەو تاکە بێ یاخود بە جۆرێک لە جۆرەکان بتوانێت بەهرەمەندی خۆی بسەلمێنێ یانەوەی کە لە مێشکە بتوانێت لە عەرزی واقع جێبەجێی بکات و بەتەواتی بگاتە ئەنجامێکی تەواو یاخود ئەو پەزڵەی کە لە کۆتایی یا بەدەستیەوەیەتی کۆتا بەش بێت کە بە لێهاتووی و بەهرەمەندی خۆی یان بە تێپەڕبوونی چەند ساڵێک بەسەر کار و پیشەی ئەو کەسەیە بگەشت بێت بەوەی کە ئەو کۆتا پەزڵ لە شوێنی خۆیان دابنێت و بتوانێ بەهرەمەندی خۆی بسەلمێنێت. بەڕای من ئەوە وەکو کورت بڕیەک لەسەر لێهاتووی. دەستان خۆش بێت. زۆر باشە. طبعا من حەقی خۆمە لێرەیە پرسیارێ بکەم ئازیزانەوەی کە لەگەڵمان سەرنجتان ڕاکێشم. یعنی جوابەکان حەزەکەم هینتر بێ لەسەر بابەتەکە. پەزڵەکە سەیرە، سەیری پەزڵەکە کەن من لێرە. ئەم پەزڵە چ ڕەنگێکە؟ ئەی باشە ئەم ڕەنگە لەم ڕەنگانەی ئێرە هەیە کە لەناو مێشکی ئەم کەسەیە بۆ نمونە. بابەتەکە من ئەمەوێ بچینە ناوە وردە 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 تەعموق بکەین. پرسیارێکی ترەکەم لە ئێوە، ئایا لێهاتووی لە دایکە بێ یا دروست دەکرێ؟ لێهاتووی دروستە بێ یا لە دایکە بێ؟ واتە ئینسانەکە کە لە دایک بوو تایەتی کۆدەکە و یاخود نەخێر خۆمان دروستیەکەین؟ حەزەکەم لەگەڵما بن، یعنی جوابی ئەم پرسیارانە وردە وردە مناقەشە ئەکەین. خۆشم پێم خۆشە دەرسەکە ئاوا بڕوات. بەڕێزێک بێتە سەرخەت لەسەرم بابەتانە. کاگاوی سیوان فەرموو. ئایا لێهاتووی لە دایک ئەبێت؟ کاڵم لە دایکە بێ یعنی لە ئەزەڵەوە کە تۆ لە دایک بووی تیاتایە و یاخود نەخێر ئێمە دروستی ئەکەین. کاک سیوان فەرموو. مامۆستای بەڕێز کاک ڕەزا کاک ڕەزا پێش من زۆر بە جوانی ڕوونی کردەوە لێهاتووی بە دڵنیایی ئەبێ دروستی بکەیت هیچ کەس بە لێهاتووی لە دایک نابێ ئەبێ دروستی بکەیت. پرسیارێک لێ بکەم کاک سەیوان. کاک سەیوان لەگەڵ مایوانیە؟ کاک سەیوان خەتەکەی پێم وایە کە زۆر خاوە بەڕاستی زیاتر حەز ناکەم کاتەکە ئاوا بگرم ئەمەوێ پرسیار و وەڵامەکان تۆزێک ڕووبەڕوو بێ زیاتر حەیەوێتی پێوە دیار بێ گەر بەڕێزێکتر بێتە سەر خەت پێمان بڵێ کە ئەجەن مامۆستا گیان بەڕای من لێ کەسێکە فەنێکی ئیدارەیە ئەو کەسە تا چەند دەتوانێت ئەو سەرچاوە ئەو سەرچاوە بەردەستانەی بە باشترین شێوە بەکار بهێنێت لێهاتووی دروست دەکرێت کەس یعنی نیەتی لە ئەزەلەوە یعنی پێویستە دروستی کەین ئەویش بە training و یان خوێندنەوە یان کۆرسات دروستی بکەین بۆ خۆمان. باشە ئەی پرسیارێک کاک عەلی. بەڵێ. بمبورن تەمان من وەکو قامێ وەک وەکو هۆڵی خوێندن بەڕاستی تەعامل بکەم بۆی بابەتەکە زیندوو بێت کاک علی من پێ من ڕای خۆم جارێ ناڵم لەسەر بابەتەکە تەنها پرسیار لە جەنابتەکەم ئەی کە باشە دروستەکرێ ئەگەر دروستەکرێ بۆچی ئیختیساسە جیاوازەکان هەمووی دابەشێ بەسەر کەسانی جیاوازە بۆچی هەموو کەس نابێتە مۆسیقایە بۆچی هەموو کەس نابێتە بیرکاریزان بۆ هەموو کەس نابێتە دکتۆر و هەموو کەس ناتوانێ خەڵکی وای عەمەلیاتێک ئەکا بەڕاستی لەوانەیە ببورێتەوە بۆ هەموو کەس دەست دەست و پەنجەی وێنە کێشانی نییە یعنی حەزەک بەڵێ حەزەکەم تێم بگەێنی ئەگەر ئەگەر دروستە بێ یعنی ئێستا بۆ من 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 ناتوانم من ئەسڵ تۆزە خەتیشم ناخۆشە بۆ نمونە من ئایا من ئەتوانم ببمە وێنەکێش ئەتوانم لێهاتوویەکی هونەری لە وێنە کێشانا بەدەست بێنم؟ مامۆسا هەر شتێک ئینسان خۆی حەز بکە دەبێتە ئەو شتێکە دەیەوێ بەڵام گرنگ ئەوەیە بۆ خۆی هەنگاوی بۆ بنێ تۆ ئەگەر بتێ ببێ وێنە کێشێک بەڕاستی دەبێت لە ئەو خوێ لە خۆتا هەبێ یعنی حەزێک لە خۆتا دروست ببێ بۆ ببێ وێنە کێشێکی نایابیان لە سەرەتاوە پێشەوەی بچوە بۆ ئیدارە بتوانیا یعنی ئەو حەزت هەبووە بۆ دکتۆری بتخوێندایە بەدەست هێنایە. باشە پرسیارێک من لەوانەیە بۆ نمونە حەزی وێنە کێشانم هەبوو بێت و دڵنیا دەکەم زۆریشم حەز لە هونەرە زۆر بەڵام من نەمتوانیوە ببمە وێنە کێش لەبەرەوەی من هەستەکەم کۆدی وێنە کێشانم تیانە جا گەر وان نەبووە هەموو کەس هەبوو بە هەبوو بە لیدەر هەبوو بە قائید ئەگەر وان نەبووە هەموو کەس ئەیتوانی ببێ بە یعنی من پێم وایە کە کۆمەڵک شت هەیە با بڵێن ڕەئی کۆمەڵک زانای بواری ستراتیج و لە بوارەکانی با بڵێن ئەوانی کە زیاتر ئیش لەسەر humanity ئەکەن واتە دیوە مرۆڤیەکە ئەکەن یعنی ئەمانە ڕەئی جیاوازیان لەسەر ئەم بابەتە. مامۆستا گرنگ ئەو هەنگاوانەیە کە ئێمە ئەینین بە ئەخر تۆ ئەگە حەز لە وێنەکێشان بۆ هەنگاوەکان بەر وێنەکێشان نەناوە بۆیە دەبووی بە وێنەکێش ئەو هەنگاوانەیە کە تۆ ئەینی مادام بابەتەکە چۆ بواری وێنەکێشان و ئەوە من نمونەتان لە شەرحەکە بۆ بازەکەم کێ بەڕێزێکی تر حەزەکەم مداخلەی ئەم بابەتە بکەین چونکە گرنگە بەڕاستی پەیوەندی بە خودی تاکەوە هەیە پەیوەندی بە ئەرکەکانمانەوە هەیە حتا پەیوەندی بە HR ەوە هەیە ئەبێ خەڵکانی لێهاتوو جیاکەین لە خەڵکانێکی تر ئەها وتمان جیایکەینەوە کەواتە هەموو کەس ناتوانێت بێتە لێهاتوو لەو کارێکە ئەمان ئەمێ بابەتە من ئەمێ ڕای خەڵ برادری تر وەرگرم ڕای و خۆشەویستانە وەرگرم بەڕێزێکی تر ئەگەر سپاس کاک عەلی. دەست خۆش. کاک ئارام. مامۆستام کاتەوە باش باشتر کاک ئارام گیان. دەست خۆش بێ یاخوا تەبعەن بەنسبەت لێهاتوویی توانای تاکە بۆ ئەنجامدانی کارێک یاخود زیاتر لە ئەنجامی ئەو توانایە کە هەیەتی و ڕێکخستن و لێهاتوویی پەیبردنە بە ئەو دیو شتەکان یاخود توانای داهێنان و بەرەو پێشنی ئەو کارەی هەیە. لە ئەنجامی ئەو خیبرەی کە دروست ئەبێ لەو کارە بۆ نمونە اینجا دوو سەریشی هەیە دوو جانبی هەیە لێ هاتوو جیاوازە بۆ کەسێکی کە بەڵێ ئەبێ توانای ئەو کەسەی تیا هەبێ بۆ ئەنجامدانی ئەو کارێسە بۆ نمونە ئەڵەن فلانە کەس بۆ ئەو کارە گونجاوە یاخود شیاوە ئەمە توانای هەنی لێهاتووی هەیە بۆ ئەو کارە بەڵام هەیە تیاتی بەڵام وەکو ئەو کەسێک کە نییە سە بۆ نمونە کەسێک وەکو بۆ نمونە میسی کەسێکی لێ هاتووە کە لە بواری یاریە بەڵام ئایا بیهێنە هەر ئەم کەسە لە ئیشێکی کە لە کارێککە ئایا توانای ئەو لێهاتووی هەیە؟ باشە کاگاران پرسیارەکە ئەوەیە ئەی بۆ هەموو یاریزانەکان نابن بە میسی؟ منش ئەو پرسیارەم هەبوو مەبەستم ئەوە بوو ئێسا ئەگەر ئەو کەسە لێ هاتوونەوێ بۆ ئەنجامدانی ئەو ئیشانە بۆ نمونە ئێسا میسی هەر لە شوێنی یاریکردنیە ئەگەر سیر بکەیت هجوومە پێگەی بیهێنەرەوە ئەگەر لە دیفاع ئایا لە گۆڵچیا دانێ ئەو توانایی نییە کاتە مۆقع لێهاتوویی دیاریەکات شوێنی ئەو کەسە لەو شوێنە ینی تۆ ئەبێ ئەو کەسە پێش ببا بە ئەو کارە بۆ منە سێری بۆ منە بیناک کە ئەڵێ کاکە بە عقلی من بە بۆچوونی من ئەم بینا لەوانەیە 50 ڕۆژی بێ 100 ڕۆژی بێ بۆ تەواوکردنی بەڵام کەسێککە بە هەمان شێوە ئێت ئەڵێ کاکە ئەوە پێویستی بە 20 ڕۆژیکە هەیە ینی مەبەست ئەوەی ئەو کەسە توانا و لێهاتووی هەبێ بۆ ئەو کارێ. باش دەسەکانت خۆش بێت دەسەکانت خۆش بێت یەک بەڕێزی تر وەرەگرم لەسەرم بابەتە چون کاستەکەم زۆر دەستیان هەڵبڕیوە کاک هاوبیر بەڕێزێکی ترمان بۆ وەربگرێت. کاک محەممەد فەرموو. ئوستاز گیان ئەم کاتتان باش سڵاوتان لێبێت سەرەتا لە پێناسەی ئیدارەوە دەست پێ ئەکەم ئیدارە ئەڵێ العلم والفن زانست و هونەرە جا من یەکشی ترم بۆ زیاد کردووە من ئەگەر وەک ئەگەر من بە جەناب بە کەسێک بڵێم ئەو ئیشە بکە ئیشەکە نەکا من بڵێم you fire بڵێم تۆ دەرکراوی ئەو کاتە ئەو کاتە هیچ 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 شتێک نامێنێتەوە بۆ بۆ ئەوەی کە من نازانم گوێتانە دەنگمە؟ بەڵێ گیان بەڵێ گوێم لێتە. هیچ شتێک نامێنێتەوە بۆ ئەوەی ئەو کەسە دروستکەی باشە ئەبێ سەیری ڕفتاریکی سەیری سەیری ئەوەکی ئیجا سەبارەت بە لێهاتوویەکەش لێهاتوویەکە من ئەڵێم ئەتوانی لە هەموو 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 ڕێژەکان ئەوە نییە کە بڵێ لە 100 وا بێت بۆ نمونە ناتوانانی بڵێ 100 ئەوەیە جارەوە هەیە ئەوەی کە ئەتەوێت لە سەدایەکەکایە لێ هاتوویەکە هەنێ جار دروستە بێت هەنێ جار لە کەسەکایە بۆ نمونە هەموو دنیامبەرێک گوێ لە گوێ لە گۆرانیەکی عەربی عەربی ناگرم یا حەزم بە گۆرانیکی فارسیە بۆ نمونە ئێسا ئێسا بەپێی شوێنەکە لێ هاتوویەکە لێ هاتوویەکە هەنێ جار لە دایکە بێت باشە ئیجا لێ هاتوویەکەش ئەکێتە سەر علاقەی شخصی ئەو کەسە بۆ نمونە جەنابەت من جەنابەت کەسێک سێ کەس ئەنێری عفوەن دوو کەسە نێری ئەڵێ کاکە بڕۆن بە شێوە تەقلیدیەکە بیکە کەس یەکەمی ناتوانێت پەیامەکە بگێنێ بەڵام کەسی دووەم کاتێکی زیاتر ئەخایەنێ بەڵام سێرەکەی زیاد ئەو لەو ژمارە زیاتر کۆمپانیای هێناوە من ئەڵێم من ئەڵێم هەنێ لە سەدا ئەگەر بڵێن لە سەدا 98 دروستە بێ نەڵەمەوە لە سەدا 98 دروست نییە لە سەدا دوی لە سەدا دویکیشمان هەیە لێرە لە دایکە بێ لەگەڵیە ئیجا لە دایکە بێ ئەو کەسە تا چەندێک کۆمەڵایەتی تا چەند هەموو ڕەنگەکانی تر بینێ ئایا ئەو ئایا ئەو من ئایا ئەو هەست هەستی شەشەمی چۆنە بە هەستی شەشەمی چۆنە کەسەکە هەستی شەشەمی چۆنە کاتێکە کەسێک ئاراستە کرێ کەسێک ئاراستەیە کرێ بۆ شوێنێک. دەست خۆش بێ کاک محەممود گیان دەستەکانت خۆش بێ. خۆشەویستان با لەسەر ئەم بابەتە مناقشەی زۆرمان کرد بەڕاستی بەڵام بێ بگەینە هەندێک حقیقت کە کە ناکرێ بەڕاستی هەروە بەجێ بێڵین من بۆ خۆشم ئامانجم ئەوە بوو کە هەندێک لە قسەکانی ئەوە وەربگرم هەندێک بزەم تا چ ئاستێک با بڵێن ئێمە ئەتوانین تێبگەین لێهاتووی لێهاتووی چییە من ڤیدیۆکەم کوژێنمەوە بە ئیشکال بۆ دەنگ دروست نەکات. بەڕێزان ئەوەی ڕاستی بێت مەسەلەی لێهاتوویی تەبعەن ئەم کەسەی کایبینن با سەرەتا لێرە بڕۆمە ناوەوە ئەو کەسەی کایبینن پەزڵێکی پێیە پەزڵەکە یعنی واتە لێهاتوویەکی نوێیە بۆ چێگە دیقەت بەن ڕەنگەکەی لە ڕەنگیوانی تر ناچێت توانی وەری بگری یعنی ئینسان توانای لێهاتووی وەرگرتنی هەیە لە تەجروبەی ڕۆژانە لە بەریەکەوتنی لەگەڵ شتەکانی دەوروبەرە وەکو زۆربەتان ئاماژتان بەوە کرد ئەمە هەتا ئێرە وازحە باشە بەڵام بەڕاستی هەموو لێهاتوویەک بەڕێزان تەنها پێویست پێویست بەوە یعنی بەڕای من لە ناو کارە کاتێک لێهاتوویەکی جوان ڕەنگەداتەوە کە بڵین بەڕاستی ئەم کەسە لێهاتووە کە لەگەڵ یا چی هەبێ لەگەڵ یا کۆدەکانی ئەم بابەتی تیابێ یعنی من حەزەکەم شتێکی پێتان بڵم طبعا ڕای یەک دوو کەستان بە بازەکەم لەسەر ئەم بابەتە و جگە لەوە نمونە ئەهێنینەوە طبعا پێش هەموو شتێک ئەبێ ما دوو شت هەیە نابێت تێکەڵی کەین هیوادارم ڕوون بێ قسەکانم لەلاتان دوو شت هەیە نابێت تێکەڵی کەین یەکەمیان ینی شتێکمان پێ talent talent بەڕێزان مەوهیبە بەهرە جیاوازە لەگەڵ بەڕاستی experience واتە چ واتە لێهاتووی واتە خیبرە باشە خیبرە و مەهارە جیاوازن لەگەڵ چی لەگەڵ مەوهیبە کەسێک کە لە دایکە بێ کۆدی شتێکی تایە بەڵام من پرسیارێک لە ئێوە کەم ینی بۆ نمونە گەر ئەگەر بێت و کەسێک بێنین ینی مەوهیب بە تەنها مەوهیبەی هەیە بە تەنها با بڵێین لێهاتووی هەبێ لەسەر شتێک بە تەنها ینی نەگەڕێنەوە بۆ دیوە مەوهیبێکی کە تایەتی یاخود بۆ نمونە مەوهیبەی نەبێ لەسەر بابەتێک وەکو من کە کاک عەلی وتی من ئەتوانم ببم بە وێنەکێش بەڵام من مەوهیبەی وێنەکێشانم نییە واتە ئەگەر هاتوو من کات دەستم کرد بە کاری وێنەکێشان ناڵێم ناتوانین وێنە بکێشم بەڵام ناتوانم وێنەیەک بکێشم کە تووشی ئەفراندنتان بکا بەڕاستی کە بگینە لە پێناسی ئەفراندنەکە کە پێ پێویستە بگین قوڵایی جوانیەکان بەڕاستی یعنی ئەمەیە بابەتەکە خۆی حاڵەتێک هەیە تەبعەن لێهاتوویە توانین ئێمە لە ڕۆژانە بەدەستی بێنین ئیکتیسابی بکەین واتە لە خیبرات و لە تەجاروبی ڕۆژانە ئێمە توانین لێهاتووی وەکو ئەو سەوزە ئەو سەوزە پەزڵێکە لەوانی تر ناچێ ئەتوانێ بیکاتە ناو کوێوە ئەتوانێ بیکاتە ناو یەکێک لەم جێگایانە دایبنێ کە بەتاڵە وەڵام یەک دنیا جێگای تیش هەر ماوەتەوە بە بەتاڵی ئێمە ئەتوانین بە بەردەوامی شت وەربگرین ئەمە بابەتێکە بەڕاستی وەکو لێهاتووی بەڵام ڕەنگە تۆ بە تەنها لێهاتوویەکە بەس نەبێ کە وەری ئەگری، بە تەنها ئەوە بەس نەبێ، ئەبێ شتێک لە پشتیەوە بێ، قوەتێک لە پشتیەوە بێ، بەڕای من قوەتێکی ڕۆحی کە پێوتێکی مۆهیبە لەم شتەیە. بۆیە من کۆمەڵێک نمونە باس دەکەین، یا هەندێک زانای بواری ستراتیجیمان هەیە، ستراتیجی ناسمان هەیە، ئەڵێ هەرچی لێهاتووی ئینسان و یاخود مۆهیبە ئینسانە ئەڵێن ئینسانی سەرکەوتوو با وای دابنێین پێناسەکە وا بکەین جوانترە ئەڵێن ئینسانی سەرکەوتوو ئینسانانەن ئەو تاکانەن لە کۆمەڵگەیە کە ئەو لێهاتووی هەیانە بە تەنها لە ئیکتیسابکردنی بیئەوە واتە لە ژینگەوە دەستیان کەوتووە یعنی ئەم مناڵە کە لەدایک بووە کۆد گرنگ نییە هیچ شتێک گرنگە ئیلا خۆی ئەو بیئەیە گرنگە کە تیایەتی چۆن دروستیەکە بە نمونە قائیدێک چۆن دروست دەبێت ئەڵێ بیئەکەی دروستیەکە بە بیزات نمونەکەشیان لەسەر کێیە لەسەر قائیدە بەڵام دڵنیاتان کەم من بۆیە نمونە مەس لەسەر قائید یعنی با بڵێم leadership هێنایەوە لەبەرەوەی leadership کۆمەڵێک لێهاتووی تیا هەیە ئەبێ تیای بێ باشە نا ڕەئیی تریان هاتوون ئەم زانایانە زانەکانی بواری ستراتیج ستراتیجناسن ئەمانە ئەڵێن نەخێر هەموو ئەو لێهاتووی کە ئینسان دەستی ئەکەوێ و ئینسان ئەتوانێت لەمسی بکا بە تەواوەتی چییە؟ بریتیە لە ویراسە واتە جینات جینات مەبەستم لە کرۆمۆسۆمە بەڕێزم یعنی شتێک لە ویراسەوە بەجێ ماوە یعنی بەجێ منە لە باوکەوە بۆ مەبەستم سەر و سامانی ئاگاتان لێ بێ مەبەستم جیناتە واتە ئەو جینەی لە باوکەکە هەیە لە دایکەکە هەیە نەقڵە بێ بۆ کێ بۆ مناڵەکانی ئەڵێ ئەگەر هاتوو ئەگەر هاتوو ئەم مەوهیبەیە وە یاخود بۆ نمونە ئەم لێهاتوویە مەوهیبە خۆی هیچ دەبێ لە هەیە بێ کۆدە بەڕاستی ئەڵێ گەر ئەم لێهاتوو نقڵ نەبوو بێ لە باوکە بۆ مناڵەکەی مناڵەکەی ناتوانێ وەکو باوکی لێهاتوو بێ لەو بوارەیە یعنی بەڕاستی ئەم ئەیگەڕێنێتەوە بۆچی ئەیگەڕێنێتەوە بۆ جینات بۆ ویراسە نەخێر هەندێکی تریش هەیە باڵن ئەیگەڕێنێتەوە بۆچی بۆ ژینگە ئەڵێ ئەو بەریەکەوتنانە مهمە کەسێک ئەکا بە سەرکردە کەسێک ئەکا بە لێهاتوو کە چی بێ کە بەری بکەوێت ڕۆژانە بەری بکەوێت باشە پیتەر درۆکەر یە پیتەر درۆکەر کاک محەممو هەندێک ئاماژەی بەمەیە ینی وەکو تێزەکە نەک وەکو پیتەر درۆکەر با. پیتەر درۆکەری ئەڵێ چی؟ پیتەر درۆکەر تەبعەن زانایەکی بواری ستراتیجی ناسە و ئەم ئیشەکە لە بواری human development ە بواری گەشەپێدانی مرۆی پێی ئەڵێ ئەڵێ هەردوو بوارەکە هەردوو چەمکەکە چ چەمکی ژینگەیە بە واتە ئیکتسابکردنی زانیاری و ئەو مەعریفەی و ئەو لێهاتوویە کە لە ژینگەوە دەست پێ بکە لە بەریەکەوتنەوە تا work experience ی ئیشی لەوە پێشووتری چی کردووە چۆنی باشە لەگەڵ چی لەگەڵ جیناتە ئەڵێ ئەگەر هاتوو با هەتاکو ئێوارە بەری بکەوێ لێهاتوویەکەی دەست کەوێ ئەگەر هاتوو جینەکەی تیا نەبوو لە جێنەتیکی ئەوە نەبوو ئەم کۆدە ئەم کۆدە نەبوو ئەو ناکا بە سەرکردە یاخود ئەو ناکا بە مۆسیقارێکی باش من ناکا بە شێوەکارێکی باش. من بە دەقیقی لەگەڵ ئەم قسەی پیتەر درۆکەرام بەڕێزان چونکە نمونەی زیندوومان هەیە لەسەر ئەم بابەتە من نمونەیەکتان بۆ هێنمەوە ئەگەر ئێستا دنیا دنیای بڕەخسێن یعنی ئێستا لە ئێستادا ئەگەر هاتوو خانەکانی هیتلەر کۆپی بکەین ئایا ئەتوانین هیتلەرێکی تر دروست کەین؟ خۆ جیناتەکەی هەمانە باشە ناتوانین لەبەر چی لەبری بیئە ئێستا ژینگەکە ڕێگامان پێنایە با جینەکەشمان هەبێت والعکس بالعکس دەردی عەرەبەڵ بە پێچەوانەشەوە هەر ڕاستە با باب لەبار بێ یعنی با ژینگە لەبار بێ کە کۆدەکەی تیانە بوو ناتوانانی وەکو چی؟ پرسیارێکتان لێکەم یعنی ساڵانە چەند کەس لە هونەر جوانەکان یان چ لە ئەکادیمیای هونەر جوانەکان بێ وەکو بەکالۆریۆس با بڵین و چ لە پەیمانگا بێت لەم زانکۆ پەیمانگایانە چەند کەس چەند مۆسیقار تەخەڕوجەکەن بەڕێزان؟ پرسیارەکەی چەند دیارە؟ خۆ لێهاتوویەکان بەری کەوتن ژینگەکە نزیکی پێنج دانە ساڵ لەگەڵیانە خەریکە. بۆ لە ئەساسا ئەو کەسانە خۆیان ئەو کەسانە دەرەکەون تیانە کە کۆدەکەشیان تیایە لەگەڵیان. یعنی بەڕاستی ئێمە ئەبێ ئێمە ئەبێ لێرەیە ئیستیناد بکەینە سەر هەموو شتێک. ئێمە لێ خۆمان نائومێد ناکەین بڵێین ئێمە لێهاتوو نین بۆ ئەم بوارە. نەخێر ئەبێ ئەم پەزڵە کە دامان ناوە ئێمە هەر لێهاتوویەکە وەربگرین. مەرج نییە ببیتە ئەستێرە لە بوارێکا بەڵام بەڵام خۆ ئەبێ لەم بوارە تۆ دەستێکە هەبێ. ئەمە بە لێهاتووی بەدەست بەڵام ڕەنگە نەتوانی خەڵک تووشی ئەفراندن بکەی. ئەمە وامان لێ نەکا بوەستین لەبری کۆدەکەمان تیا نییە. بە دیوێکی ترا بە قازانجی ئێمە ئەشکێتەوە. ئێمە ئەگەڕێین کام کۆدەمان هەیە ئەوە دوای ئەوە ئەکەوین. ڕاستە ئەڵێ لە هەموو شتێکا شتێ بزانە، بۆیە ئەڵێ لە هەموو شتێ شتێ بزانە، واتە پەزڵێکی تر لە لێهاتووی بخەرە مێشتەوە، بەڵام ئاگادار بە لە یەکێکیانە هەموو شتێک بە. ئەم ئەمەیە کۆدەکە ئەبێ یەکانگیر بێتەوە لەگەڵ چییە، واتە جیناتەکە هەم کۆدەکە و تیا بێ و هەم بیئەکەش ڕەخساو بێ بۆت، ئەبێ هەردووکیان یەکانگیر بێتەوە، ئەو کاتە تۆ چی دروست دەکەی لای تۆ ئەفراندن دروست دەکات، تۆ ئەتوانی ئەفراندن دروست کەی وەکو تاک لەو بوارەیە و ئەوانەی دەرکەوتوون، نموونەکەی هین زۆر جوان بوو کاک ماڵە میسی چۆنە بەس ڕاستە بۆ یاریزانەکانی تر نابن بە میسی ئەو کۆدەیان تیا نیە بەڵام میسی کۆدەکەی لەگەڵ ئەوەی تیای بووە بەڵام لێهاتوویەکەشی لە بیئە وەرگرتووە کە هەر نادیە کار شوێنەکە کە کاری تیا کردو بۆ کە یاری تیا کردو فەرزن ئەمە بابەتەکانە بۆیە من پێم وایە هەردووکیان ئەگەر ئێمە بمانەوێن ئەی بەستین و بە بابەتەکەی خۆمانەوە لە ناو دنیای کارە کەسێکی لێهاتوو دەرکەوین و ئەو لێهاتوویە بتوانێت ئیستیشراقاتی خۆی فەزڵ کا بە ناوچەکەیە بەڕاستی کە مەڵ بە کورد ئەڵێ ئەڵێ شتێکی جوانی ئەڵێ بەری ڕۆژ بە بێژە ناگیرێ وای لێت لە یەک نوکە دەرزیەک بەسە بۆ ئەوەی کەسێک بەم شکڵە بێتە ناوە کە لێهاتووی خۆی بسەلمێنێ بەڕاستی جا بۆیە ئەم بابەتە نمونەیەکی تر باس دەکەم بەڕێزان ئێمە لە سیستمی پەروەردە بە حکمی من خۆم لە گەشەپێدانی مرۆیە کارەکەم شەهادەی TOT م هەیە وەکو ڕاهێنەرێکی نێودەوڵەتی لە ڕاستیە هەڵین لە پەروەردەکردنی مناڵەکە ئەڵێن ئیلا تۆ بێ ببی بە مهندیس ئیلا تۆ ئەبێ بڕۆی ببی بە مامۆستا ئیلا تۆ ئەبێ ببی بەوە نە وای لێ مەکە چونکە مناڵ لەو سەرەتایە کۆمەڵێک ئومێدی هەیە کۆمەڵێک هیوای هەیە کە وەکو چی وایە بەڕێزان نمونەکە نمونەیەکتان بن وەکو ئەوە وایە چنگێک هەڵماتە خستبێتە ناو پەرداخێکەوە بەڵام کە کاتێک گەورە ئەبێ ئەیەوێ دوای یەکێک لەو ئومێدانە بکەوێ یان وەک ئەوە وایە پەرداخەکە لەسەر ئەرزێکی کۆنکرێت یا کاشی بڕژیت هەر هەڵماتی بەلایەکا ڕوا تەنها فریای گرتنەوەی دانەیەک دوانیان ئەکەوێ زیاتر نییە. بۆیە گەر ئێمە بوارەکان فەراهەم کەین، کرا بە کراوەیی داینین لە بەردەم تاکا لە سەرەتاکانی ژیانیا، بڕوا بکە ڕێک ئەچێ ئەو هەڵماتە ئەگرێ، واتە لەو ئومێدە نزیک ئەبێتەوە کە کۆدەکەی خۆیەتی، کە لە خۆیایەتی ئەم کۆدە. جا بۆیە بە ڕاستی ئەمە موهیممە ئێمە ئەمە بتوانین تەوزیف بکەین ئەم فکرەیە لە ناو دنیای کارا. بۆیە HR ی بەتوانا سەیری ئەم بابەتە ئەکا بەڕێزم. دڵنیاتان ئەکەم ئەمە لە بواری بزنسا زۆر زۆر ڕەنگدانەوەی هەیە. کاکە فرۆشیارمان هەیە من حەزەکەم ئەوەتان پێ بڵێم بە حوکمی کارکردن. لە کەرتی تایبەتە فرۆشیارمان هەیە تەنەکە بەدەستیەوە بێ بە ئاڵتون تەنەکە، بەڵام بە پێچەوانەشەوە ئاڵتونەکەی پێ هەیە زەرەرەکە ئەسڵ ناتوانێت ساغی کات. بۆ کۆدەکەی تیانە خۆی لە سەرەتاوە کۆدەکەی تیانە ئەمە ئەو مەرج بەڕێزان ئەمە ئەوە نییە کە ئەم تاکە بە کەڵکی هیچ نایە نەخێر ئێمە فەلسفەیەک هێڵە هەموو یەکێکمان بەشێک لە حەقیقەتمان لایە واتە ئەو حەقیقەتەی لای منە جیاوازە لەوەی لای تۆیە ئەوەی لای تۆ جیاوازە لەوەی لای یەکێکی ترە بەڵام بە هەموو حەقیقەتەکان چیمان دروست کرد؟ ئەو ئەساسیاتی ژیانمان دروست کرد بینا گەورەکەمان دروست کرد ئەمە یعنی هەموو یەکێک لە دڵنیاتانەکەم بەڕێزان لە جێگەیەکا بە کەڵکی شتێک یە و زۆر بە باشیش دەرەکەوێت بەڵام گرنگە بچم بزانین لە کوێ ئەمە ئەدۆزینەوە ئەمە زۆر زۆر گرنگە سیستمی پەروەردە لە سەرەتاوە کاریگەری هەیە لە دۆزینەوەی ئەم کەناڵە حەقیقیەی تۆیە بەڕاستی. بۆیە ئەڵێ لە هەموو شتێکا هاتووە چیە ئەم کە ئەم کەسە پەزڵە سەوزەکە خاتە شوێنێک و بۆ لێهاتووی وەریەگرم کۆمپیوتەر ڕاستە من نابم بە پرۆگرام ساز بەڵام ئەتوانم وا لە خۆم کەم پرۆگرامێ بەکار بێنم یعنی ئەمە بابەتەکەی لێهاتوویەکان بۆ خۆ زیاکی بەڵام لە دانەیەکیانە زۆر وەکوتم ئیستشراقات هەیە ڕەنگدانەوەیەکی گەورە لە هەموو ژیانی تویا داگیرەکە هیوادارم ئەم ڕوونکردنەوەتان بەدڵ بێ ئەچنە سەر سلایدێکی تر سەیری کەم زانین جۆرەکانی لێهاتوویی چییە یعنی کە ئەڵێرە ئەڵم لێهاتوویی ئاگاتان لەمە بێ هەندێک لەم جۆرانە لەم لێهاتوویانە ئاگاتان لەوە بێ پەیوەندی بە هینیشەوە هەیە پەیوەندی بە مۆهیبەشەوە هەیە پەیوەندی بە talent یشەوە بەس نەدەکرا بڵم جۆرەکانی مۆهیبە و لێهاتووی بە لێهاتووی ئەڕۆینە ناوەوە من باسی مۆهیبەم کرد ئەبێت تێکەڵ بە لێهاتوویەکانمانی بکەین بەڕێزە باشە یەکێکیان تێ لە هونەری هونەری خەڵکمانی خۆی فەنانە فەنان لە چیە لە ئیش و کارە وەکو پێم وتی ئەو ژوورەکە لە من جوانتر ڕێگەخە ئەمە خۆی ئیتر وایە پێی ئەڵن ئەو ڕەفەیەمان بۆ دانێ ئەو زۆر جوانتر لە من دانێ یعنی سەیری کە بزانە با خۆی خۆی فکری هەیە یعنی هەر حەزی لە حەزەکە هونەریانە ئیشکە باشە دەرونی و ئاکاری نەفسی و سلوکی هەمانە نەفسێکی زۆر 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 لێ هاتووە لە بواری نەفسیە زۆر خۆڕاگر هەموو بوعدە مهم جوانەکان لە ڕووی نەفس و سلوکەوە دەتیا هین بوو هەمانە فکریە عقلی قوتی عقلی هینترە کەمان چێتە بووە بەشێکیان هونەری لێهاتوویە کە زۆر هەوڵیاوە زۆر زانیاری کۆ کردوێتەوە و بەشێکیان پەیوەندی بۆ مۆهیبەیە کە خۆی مێشکی وایە ئەساسیاتی مێشکی وا هەڵکەوتووە جەستەی بەڕێزان جەستەی هەمانە زۆر بە سەرو زمانە یعنی ئەوەنەی بە قسە تێدەگەێنێ دووەنە بە حرەکە بە body language تێدەگەێنێ بە زمانی جەستە تێدەگەێنێ کە ئەمە یعنی هەیە ئەمەیە ئەمانە لێهاتوین بەڕێزانم زۆر زۆرمان هەیە لێهاتوین ئەمە چەند جۆرێکی کەمم بۆ داناون یعنی هەمووی هەیە لە هەموو شوێنەکانە بنووسە أنواع المهارة أو الأنواع یەک هەموو شتێکە پێ ئەڵێ بەڕاستی یعنی ئیمڕۆ ئینتەرنێت مەکتەبێکی زۆر گەورە و زۆر چاکە احتمال خەنە سەر بەحسەکان باشترە یعنی بەحس بە دەرەجە یەکەم دووهەم ئەگەر بکرێت بەحسەکان بە دەرەجە یەکەم لە ناو ئەو بەحسانە بێ کە بڵاو کراوەتەوە لە ناو مجلە و ڕۆژنامەکانە بە تایبەتی مجلەی ئێمە زانستیمانەیە کە بەحس بەحسی زانستی بڵاوکاتەوە بگەڕێنە سەر ئەوە یەکەم ئەمە بێت دووەم ئەو بەحسانی کە لەناو ئینتەرنێتە خۆی بڵاو بێتەوە سێهەم ئەنجا کتێب چوارەم ئەو مەقالاتانەی هەیە لەناو ئینتەرنێتە مەقالات زۆر زۆر زەعیفە لە ڕووی زانستیەوە بێ ئاگاتان ئەلەم بابەتانە بێت ئێمە بۆ لێکۆڵینەوەکانمان بەڕێزان زۆر کەم مەقالەکان زۆر جار هەر بەکاری ناهێنین بەڕاستی چونکە قوەی علمی نییە هەر کەسە هەڵەسێ بە ئیجتیهاداتی خۆی شتە نووسێ لەبەر زۆر بەکاری ناهێنین یعنی کۆمەڵایەتی خەڵکمانێ زۆر کۆمەڵایەتیە یەک لەحزە تۆی بینیوە وا هەستەکەی ئەمە 10 ساڵە تۆ ناسی بەڕاستی یعنی لەحزەیەک تۆی بینیوە ئیتر بە جۆرێک حەدەسێک ڕووداوێک بازەکە کە تۆ تایە مشتەرەکی ئیتر ئەبیتە ئەبێتە ناسیەوە یعنی هەیە ئیجتیماعیە بەڕاستی جا ئەمانە کۆمەڵێکن زۆر وەکوتم زۆری تر هەیە توانن لەناو بەحس و شتانیان خۆتان بۆی بگەڕێن بەڕێزان گرنگی تاک باسەکەین گرنگی تاک لە کەرتەکانی کاردا بە چەند خاڵێک بۆم داناون، بەرزکردنەوەی ئاستی بەرهەم لە دامەزراوەکاندا، ئەمە گومانی تیا نییە، وەک وتم کەسی زیرەکمان پێویستە بۆ ناو پرۆژەکانمان یاخود کەسی بەتوانامان پێویستە کە خاوەنی لێهاتووی و مەوهیبەیەک یاخود بۆ نمونە بەهرەیەکی ئەوە بێت لێهاتووی و بەهرە وەکو دوو شتی جیاوازن کە باسم کرد. باشە دروستکردنی پەیکەری ڕێکخستنی دامەزراوەکە من ئەگەر ئەفرادیم لەگەڵا نەبێ تاکم لەگەڵا نەبێ بەڕێزان تاک ناتوانم هەیکەلی دامەزراوەکە دروست کەم وەکو دەرسی یەکەم هەیکەلەکەم پیشان تاک زۆر گرنگە باشە بەدیهێنانی ئامانجە ڕێکخراوەکە دامەزراوەکە ئامانجەکان لەسەر دەستی تاکەکان بەدیەت. ئەبێ ئەمەمان ئاگا لێ بێ. فراوانکردنی پێگەی دامەزراوەکە لە بازاڕدا، بەرزکردنی ئاستی قازانج یعنی باشە تۆ ئەبێ ئاستی پێگەی خۆت لە بازاڕە بزانی کە ئەمە کەسی بەتوانا ئەتوانێ وامان لێ بکا ئەم پرۆژەی ئێمە هەمانە لەناو بازاڕ تا چەند پێگەیەکی باش داگیر بکەین. بە فکر ئەڕوا نیشانە بە پلانی نەچێ، پلان کێ دایەنێ؟ ئینسان دایەنێ. باشە هەر گرنگیەکی تر بەڕێزان کە بۆ پرۆژەکەی ئێوە گرنگە و تاک هەیەتی ئەوە ڕاستە ئێوە توانن بیخەنە ئەجێندای ئەم دەرسەوە. باش ئیمڕۆ ئەبێ هاندان تەواو بکەین کە چوار بەشە. لە دوای ئەوەی هاندانمان تەواو کرد بابەتەکە پرسیارێکتان هەبێ بتوان وەڵامتان دەستکەوێت. طبعا ئەگەر دیقەت بن وتم یەکێک لە ئەرکەکانی یەکێک لە ئەرکە گرنگەکانی ئێسەر چ بریتە لە هاندان کە ئەگەر دیقەت بن کەسێک سەرکەوت بۆ بەدیهێنانی ئامانجەکەی بۆ ئەستێرەکە ئەوی بەردە گەورەکەی سەرخست فەرەزەن یعنی وێنەکان بۆی بێنە بەرچاوتان بۆیە وتم دوایی وتم دوایین چی ئەکەین وردە وردە بە تەفسیلی باسی هاندانەکەین. سەرەتا بزانین هاندان چییە؟ پێناسەیەکم بۆ داناون نەرچەنە بەڕێزان من خۆم زۆر باوەڕم بە یەک پێناسە نییە بەڵام ئەم ڕای چەند مفەکرێکە ئەم پێناسەیە کە لێرە دامناوە چەند کەسێکن هەر یەکە لە وچە نەزەرێکەوە پێناسەیەکە من توانیومە هەوڵم داوە با بڵێین هەوڵم داوە پێناسێکی گشتگیری تیا کۆ بکەمەوە ئومێد دەکەم بە دڵتان بێ. ئەڵێ هاندان بریتییە لە کۆمەڵێک کارتێکەری دەرەکی بە فعلی منم تۆ هانەیە مەزانی تۆیت من هانەیت کارتێکەری دەرەکی باشە کاریگەری دروست دەکات لەسەر ڕەفتاری تاک. ئەم زۆر زۆر گرنگە ئەمە. یعنی بەڕێزان ئەم هۆکارە دەرەکیە کاتێک من هانێک کە کاریگەری دروست کردبێ لەسەر چی؟ لەسەر سلوکیاتی من، لەسەر ڕەفتاری من. باشە کاریگەری دروست دەکات لەسەر ڕەفتاری تاک لە دامەزراوەکە کە ئەمەش دەبێتە هۆی چی؟ سەیری کەن ئەمە ڕای کەسێکی تر لێرە تێکەڵ کرد، سەیری کەن کە ئەمەش ئەبێتە هۆی گۆڕینی ئاراستەی تاک لە پلەیەکەوە بۆ پلەیەکی تر. من بۆچی تۆ هانێم؟ بۆ ئەوە هانتێم کە بەڕاستی لە جێگەیەکا بوەستێنم، ئاراستەکە بگۆڕم، پلەکە کاڵم لە پلەیەکەوە بۆ پلەیەکی تر. من ئەمەوێت گۆڕانکاری لەسەر تۆ دروست کەم. هەموو گۆڕانکاری کەسەکان، ئەوانەی کە لە human development دا کارەکەن یا شارەزان لە من تێگەن، هەموو گۆڕینی ئاراستی کەسەکان لە پلێک و بۆ پلەیەکی تر بە گۆڕانکاری دانین لەسەر ئاستی کەس. کەواتە من تۆ هانێم لە ئەنجامی هاندانەکەم وام لێ کردی کە چیو لێ بکەم؟ پلەکە و بەرز کەم، کەڵم پلە و یعنی ئاستی ژیانت، ئاستی کارت بەرز کەمەوە لە پلەیەکەوە بۆ پلەیەکی تر. واتە پێشتر لەو چوارچێوەیە دەردێنم کە تۆی تیا بوویت. پلەکە مەبەستمان لە نزمی لە بەرزی نییە بەڕێزان. لە پلەیەکەوە بۆ پلەیەکی تر لەو چوارچێوە چەقبەستووی کە تۆی تیا بووی من هانەدێم دەرتێنم ئەو ئیتارانە تێگەشکێنین. باشە کەڵەمەش دەبێتە هۆی گۆڕینی بەڕێزان گۆڕینی ئاراستەی تاک لە پلەیەکەوە بۆ پلەیەکی تر. باش یان وەستاندنی تاک ئەلێرە وەستین ئێمەش یان وەستاندنی تاک. بەڕێزان وەستاندن لە چی؟ خۆمانە پرسیار بکەین. من هان تێم بۆی بوەستێنم؟ بەڵێ لێرە من ئەمە هان تێم بۆی بوەستی لەو کاری کە پێشووتر کردووتە. من ئەمە ئەم پێناسەیە لە ڕووی کەرتی کارەوە باس دەکەم بەڕێزان. بەڵێ دەبێ بوەستی و بەشێکی هاندان بۆ ئەوەیە کە تۆ چیە لەسەر عقوبەکانمان بۆی جاری تر نەیکەینەوە، چونکە گەر بیکەینەوە موئەسەسەکە یا دامەزراوەکەمان تووشی زەرەری گەورە بێت. باشە یان لە دوای وەستانەکە دوای فاریزەکە یان گۆڕینی ڕێگاکانی بەدەستهێنانی ئامانجێکی دیاریکراو لە کەرتەکانی کاردا. ئێمە بۆیە بەڕێزان چواردەورەکەمان یاخود بۆ نمونە HR بۆچی یەت سیاسەتی هاندان بەکارێنێ، تەحفیز واتە motivation. باشە بۆچی ئەوە بەکارێنێت؟ لەبەرئەوەیە کە فعلا ئاراستەی ئامانجەکە بگۆڕێ وە خود بۆ نمونە هەمومان هان با بۆ بەدیهێنانی ئامانجی دامەزراوەکەی، چونکە گەر وا نەکا بەڕاستی ئامانجەکانمان بەدینایە ئەمە بە زەرەر ئەشکێتەوە بەسەر هەر دامەزراوەیەکە کە بەم شکڵە ئیش نەکات لەسەر هاندان. بەڕاستی ئەچمە سەر بابەتەکان. طبعا چوار جۆر هاندانمان هەیە بەڕێزان، من بۆم کردوون بە چوار جۆرەوە. خۆی لە ڕاستیە لە هەندێک لە سەرچاوە باسی تەنها دوانیان نەکا، باسی تەنها یەکێکیان نەکا، بەس بە حکمی ئەوەی کە ئێمە نابێ بەڕاستی بە تایبەتی ئێمە کاتێک ئیشەکەین لەسەر تاک نابێ بین لە یەک شوێنا بوەستین، ئەبێ بین وجهە نەزەری هەموو. ئەو بیرمەندانە وەربگرین کە ئیشەکەن لەسەر یاخود ئەو نووسەرانە یا ئەو prof و ئەوانی کە شارەزان لە بوارەکەیە یەک دانە ناگرینە بەرو بڵین بەڵێ ئەم تەواوە، چونکە تووشی هەڵەمانەکە بەو پێی کە ئیدارە وجهە نەزەرە بەڕێزان، وجهە نەزەرە یعنی ئەو وجهە نەزەری کە جەنابتان هەتانە هەر ڕاستە، ئەو یەکی تر هەیەی هەر ڕاستە، بە مەرجێ لە سیاقی عیلمەکە دەرنەچێت، لە زانستی ئیدارە دەرنەچێت. ئەنجا بۆیە وجهە نەزەرەکان ئێمە کۆ ئەکەینەوە، ئێمە پرۆگرام دروست دەکەین. ئێمە حەقمان هەیە بەسەرەوەی کە ئەبێ بزانین لە چ ئاستێکە و باشترین پرۆگرام ئەخەینە بەر دەستی بەڕێزتان. لێرەیە هاندان چوار جۆرە، وەکوتم من بە چوار جۆر دامناوە کە ئەمە شتێکی گشتگیرە بەڕاستی. هاندان بە پارە بە شێوەیەکی ئیجابی، ئەمە یەک. دووهەم، هاندان بە پارە بە شێوەیەکی سلبی. لەوانەیە پرسیار بێ لاتان، وەک ئەو ڕۆژە پێم لەوانەیە بڵێ باشە بۆچی ئەم بۆچی بە سلبی هانمێ، یعنی بۆچی خاوەن کارێک بیەوێ من لە دیوە سلبیەکەیە، لە دیو بە دیوە خراپەکەیان من هان بە؟ نەخێر بەڕێزان، وا تێمەگەن. سلبیە لەسەر تۆ، بەڵام ئیجابیە لەسەر دامەزراوەکەی. ئەمە شی ئەکەمەوە بۆتان چۆن ئەم بابەت باشە. و سێهەم چیە؟ هاندانی مەعنەوی بە باش و هاندانی مەعنەوی بە خراپ، بە عەینەن هاندانی مادێک پۆلێنمان کردو. باشە کاکە، لێرە یەکەم باس دەکەین هاندان بە پارە بە شێوەیەکی ئیجابی باش. ئیجابی واتە باش. دوو حاڵەت دایمە ئەم سیستمی تەحفیزات کە دابەشە کرێ لە ناو هەر کۆمپانیایەکە لەسەر ئاستی یان کۆمەڵە یا بە کۆمەڵ ئەکرێن تەحفیزەکە و یان بە تاگێکە، تاکێک خۆی بەرهەمی بەرز کردوێتەوە هیچ پێویست ناکە کۆمەڵەکە لەگەڵا تەحفیز ببن. باشە، بەڵام تاکێک لێرە خۆی هاتووە لەسەر دەستی ئەم تاکە بۆ نمونە ئینتاجمان بەرز کردوێتەوە و یاخود بۆ نمونە پێشنیارێکی یاوینەتێ کە زۆر زۆر جێگەی گرتووە، ئێمە ببین تەحفیزی ئەم بکەین. یعنی ئەوەیە لەسەر کۆمەڵ لەسەر تاک، یعنی سیاسەتی دەرس ئەم پرۆگرامە ئاوایە. جۆرەکانی هاندانم داناوە بۆتان لەسەر ئاستی تاک لە دامەزراوێکە و لەسەر ئاستی کۆمەڵ لە دامەزراوێک، واتە کۆمەڵی کار بەڕێزان کە زۆر جار team work ئەگرێتەوە. باشە، لەسەر ئاستی تاک هاندانی پارە بە باشە ئەڵە چی؟ ئەڵێ ئەو پاداشتەی پەیوەستە بە بەرهەمەکەوە. واتە ئەگەر هاتوو لەسەر دەستی ئەم تاکە بەرهەممان زیای کرد بە پێشنیارەکانی یا بە کارەکانی و بە ڕەفتارەکانی، یین چێکەین؟ ئێمە پاداشتێکین بە بڕێک پارە. ئەمە بێ لە سیستمی تەحفیزاتە جێگای بکرێتەوە. و ئێستا وەکو پرۆگرامی ئەلکترۆنی هەیە زۆر بە ئاسانی ئەمانەمان بۆ دەستنیشان دەکات. بەڵێ باش. سەرە موچە بەڕێزان، سەرە موچە ئەوانەی کە لە دەزگا حکومیەکانە ئیشەکەن، سەرە موچە شتێکە پەیوەستە بەو کەسە خۆیەوە. بەڵێ هەموو کەسێک ئەگرێتەوە، بەڵام کاتێ من کاتی سەرە موچەمیە تۆ کاتی سەرە موچەو نەهاتووە، تۆ مانگی تر کاتی سەرە موچەتە، من بە یەک ساڵ تر ئنجا سەرەمێتەوە. ئا سەیری کە، کەواتە لەویایە ئیتنا دەکاتە سەر تاک. باش، هاوکاری وەک پاڵنەر بەڕێزان، هاوکاری مادی مەبەستمان پارەیە وەک پاڵنەر، وەکو چی؟ بڕۆ بخوێنە من کرێکەی و بۆ دابینەکەم. سەیری کە چۆن هانممە، بزانە ئەم کەس لە میانەی دروست تەواوکردنی پرۆسەی خوێندنیان کە دوو سنێکە بچەن ئاستی کەفائی وە فاعلی بەرز دەکەمەوە من. یعنی ئەزانی چۆنە جاری وایە بەڕێزان قسەیەکی جوان قسەیەکردنەوەی کەسەکە کە لێرە ئەڵێن ئیدارە فەنە، دیوە فەنەکەی ئەوەیە بۆ نمونە خاوەنکارێک، خاوەنکارگەیە، خاوەن پرۆژەیەک کار نازانێ ناوی چییە، فەڕزەن کوڕێگە بینێ یەکێ کێشە بەشانەوە حەمە گیان چۆنی، دیراسەت کراوە ئەڵێ ئەم جۆرە زمانە بەکارهێنان لەگەڵ کارمەند ئەم ڕۆژە ئینتاجی ئەو کەسە بەرز بۆتەوە. یعنی هاندان جۆری زۆرە، بە زەمەن ئەمە مەعنەوی بووین باسم کرد. هاوکاری وەکو پاڵنەر بەڕێزان، هاوکاری وەک پاڵنەر پارەیە، فەڕزن وەکو نمونەی خوێندن، کرێی تێچووی نەخۆشیەک. باشە یین بۆ کۆمەڵ بزانین چییە هاوکاریکردن لە قازانج. لە قازانجی چی؟ ئەڵێ ئەم گروپە بەیەکەوەم کۆمەڵە کارێکتان کردووە، ئینتاجی بەشەکەتان بەرز کردوێتەوە، کەواتە ئەبێ هەمووتان بەیەکەوە چی بکەن؟ ئێمە هینێکتان بینێ، مکافەیەکتان بینێ بەگشتی. باشە سیستمی موچە بەڕێزان، سیستمی موچە گشتیە بۆ هەموو، بە تەنیا بۆ یەک کارمەند نییە، بۆ هەموو یەک سیستم هەیە هەمومان ئەگرێتەوە. باشە وەکو دەرماڵی خۆتەرخانکردنە، دەرماڵی مەترسیە، مەسلەی زەواجە، دەرماڵەکە ئەدرێت وەکو حقوقی زەواج. باش هاوکاری تێچووی نەخۆشی بۆ خێزان، ئەڵێ ئێوە تیمێکن مادام ئەمجارە. ئینتاجەکەنتان ئەوە ئەمەە ئینتاجەکەتان بەرز بووە ئێمە تان بەرەو پێشەوە بر لە بازاڕ، ئەمەنەمان قازانج کرد لەسەر دەستتان، هاوکاری تێچووی ساڵێکی نەخۆشی خێزانەکانتان یاخود خوێندنی مناڵەکانتان لەسەر ئێمە. ئەمەیە بە هاندان ئەمانەن بەڕێزان. ئەبێ لە ئەرزی واقیعا دیار بێت تۆ چی ئەیتێ. باشە. هاندان بە پارە بە شوێکی سلبی، بە خراپ. ئێستا تێ ئەگەین ئەمە مەبەستمان چیە یعنی ئێمە چۆن هاندان بە سلبی مەبەستمان لە خودی سلبیات نییە بۆ ناو دامەزراوەکە بە پێچەوانەوە سلبی ئەکەوێتەوە لەسەر تاکەکە یا لەسەر کۆمەڵەکە لەناو دنیای کارە بەڵام ئیجاب دوایی بە ئیجابی ئەشکێتەوە بۆ کێ بە ئیجابی ئەشکێتەوە بۆ بۆ خاوەن کارەکە یاخود بۆ من بۆ پرۆژەکە بۆ کۆی پرۆژەکە باشە بزانین سلبی بە پارە واتە هاندانی خراپ بە پارە چییە لەسەر ئاستی تاک؟ بریتیە لە چی؟ خەرج نەکردنی تێچوو تێچووە کەسیەکان وەکو چی؟ خواردن و جلوبەرگ و ئەڵێ لەبەرەوەی ئیشەکە و تێگا تۆ ئەوە چەند جارە تۆ جیهازا سووتێنی ئەوە بێبەشمان کردی لە خەرجی خواردن و جلوبەرگ و وەکو زۆر کارگەمانەیە لە ناو خۆیان خواردنیان بۆ ئامادە ئەکرێ بێبەشیان ئەکەن لەوە بۆ نمونە کرێی خواردنەکە ئەبێ خۆی لە موچەکەی بیات یاخود جلوبەرگی کار ئەبێ خۆی بڕوا بیکرێ بیکڕێ ئەو ساڵە یا ئەو مانگە ئیتر بەپێی عقوبەکەی ئەمە عقوبەی بەڕێزان سەیری کە سلبی ئەکەوێتەوە لەسەر تاکەکە بۆ تاکەکە دەستگا بە بۆڵە بۆڵ ئەڵێ کەی ئەمە کارە کەی ئەمە ئەبێ وابێ خۆ هەر من ئەوم نەکرد خەڵکانی تریش پێش من ئا سەیری کە ئەمە دیوێکی سلبی هەیە ئەم پرتۆ بۆڵەیە بۆیە ئەڵێین سلبی بەڵام ئیتر هەر ئەوەنە پارەکەی لێ بڕا جارێکە نایکاتەوە بەڕێزان باشە بێ بەشکردن لە سەرە موچە سەرە موچەی ئەو ساڵە ڕادەگرین بۆت ئێ ئاخر بۆ لەبەری تۆ ئەو کردو باشە جارێکە نایکاتەوە ئەجا حتا چی بەڕێزان ئاگاتان ئەلەمە بێ حتا ڕاگرتنی کار کارەکەوت ڕادەگرین هانی ئەین کانە کارەکە و بۆچی لەبری عقوبەکەی قورسە خۆ چی یەکەم جار تۆ چی لەکە یەکەم جار ئاگاداریەکەیت باشە دووهەم جار چی لەکەی سەرزەنشتیەکەی یعنی ئەمانە قاعیدەن لەناو لەناو سیستمی هاندانە تەحفیزاتە سەرزەنشتیەکەی بەڕێزە یعنی چی یعنی پێ یەکەم جار تەنها ئاگادار شتی کردوتە نیکی خراپ دووەم سەرزەنشتەکەی بۆچی کردت چۆنە بوا بکەی دەرتەکەین چی چی ئەمە سەرزەنشتکردنە سێهەم جار چزیەکەی کە چز ڕایەگری واتە چزکردن بە کوردی وای پێڵێن ڕاگرتنی کارەکەتی بۆ ماوەیەکی کاتی ئەڵی بڕۆ مانگێک بێ ئیشمان کردی بەبێ مووچە باشە و ئەخیرەن کە من لێرە نەمنووسیەوە دڵم نایە بینووسم بەڕاستی کە چونکە خۆ من باوەڕ بڕم بەوە نیە تۆ خەڵکێک دەرکەی بەڵام بڕواتان بێ لە زانستەکەی ئەڵێ ڕاگرتنی بۆ هەتا هەتایی هیوای ئەڵێ حەقی خۆتانە پرسیار بکەم بڵن جامە کاکە چ جۆرە هاندانێکە کە تۆ دەریکی بەڵێ هاندانێکە جارێکی کە چوە کەرتێکی کاری تر شتی وا ناکات هاندانێکە بۆ ژیانی لەو دواتری ئیتر عقوبەکەی گەورەیە بڵێن چی بە پرسیارتان کرد دوێنێ عقوبەیەکە کە بەڕاستی یاسا ڕێگەی پێداوە دیارە عقوبەکەی گەورەیە بەهەرحاڵ باشە هاندان بە پارە بە شێوەیەکی سلبی بۆ کۆمەڵ بۆ کۆمەڵی کار یا بۆ teamwork بۆ تیمێک باشە بێ بەشکردنی کۆمەڵک لە هاوکاری و پاڵنەر ئەڵێ ئێمە ئەو هاوکاری و پاڵنەری کە وەکو ناتان نێنێت تەواو کۆمەڵ هاوکاری پاڵنەرە بکو وەکو وتم خوێندن وەکو وەکو تێچووی نەخۆشی خێزانەکان بە کۆمەڵ باش یاخود بێبەشکردنی کۆمەڵک لە جیاوازیە داراییەکان کە ئەدرێ بە سەرجەم کارمەندان جیاوازی دارایی چییە بەڕێزان؟ جیاوازی دارایەکان مەسەلەی زەواجە مەسەلەی کۆمەڵک دەرماڵی ترە هەموو ئەمانیان ڕاگیرێ لەبەرەوەی خراپێکتان کرۆ بە کۆمەڵ ئێوە هاتون لاینی ئینتاجەکە لاینەکەتان تێگا مەکینەکە بە کۆمەڵ تێکتان نا ئێوە هەمووتان دەسێوەی تیا و یاخود بەڕێزان بۆ منە زۆر جار حەزەکەم ئەمەتان لە ئەرزی واقیعا پێ بڵێم زۆر جار کە ئەو ئەو کارمەندە بەڕێزانەی کە ئەچن ئیشوکاری لە دایری کارەبان کۆمەڵێکن یان بۆ بۆ ئەم محاورێکە گۆڕن تیمێکن سودفە ئەکا زۆر جار تیمەکە هەڵەیەکی تایە تیمەکە هەڵەیەکی تایە کارەباکەیان قەتع نەکردووە کەسێک لەسەر کارەبا لێیە ئەمرێ بۆ نمونە ئێوە هەڵی تیمەکەیە بە کۆمەڵ ئەو عقوبا درێن شتی ئەوەمان زۆر زۆرە لە ئەم تەجروبانەمان زۆرە ئەچینە سەر جۆری سێهەم بەڕێزان لە جۆری سێهەما یینە سەر بابە مەعنەویەکەی ئەمەیان پارە نییە ئەمەیان بۆ نمونە بواری مەعنەوی سپاسنامەیەک بۆ خۆی مهمە فەرزەن وای دابنین یان ئەو بوارە مەعنەوی و فەنی زمانەوانیە کە بەکارین لەگەڵ کارمەندەکانە وەکو پێم وتێڵە حەمە گیان چۆنی فەرزەن. ئەمانە شکلی معنی باشە بە شێوەیەکی ئیجابی بزانین چیە لەسەر ئاستی تاک لە کار لەسەر ئاستی کۆمەڵ لەسەر ئاستی تاک پیاهەڵدان و وەسفکردن ئەمانە هەمووی هەیە لە ئەجێندای کاری یاخود لە سیستمی HR کاتێک گێم سیستمی هاندان دانێ ئەبێ ئەمانە هەمووی هەبێ لەم شتانە پیاهەڵدان و وەسفکردن لە کۆبوونەوەکە وەسفێک ئەڵێ بەڕاستی ئیشێکی کرد شانی وە باڵیوە یعنی بایی ئەوەیە کە چی بکە تەحفیزێکی معنەوی بکە نەک مادی. باش سوپاسنامە سوپاسنامەی فەرمی سوپاسنامە کە دەرەچێ بەڕێزان بە کۆی بەشەکان ئاگەڕێ فڵان کەس ئەم کارە چاکەی کرد لەسەر کارەکەی سوپاسمان کرد زۆر خۆشە بۆ کارمەندە جا کە یەتە دەرەوەی با بڵێین بەشەکەی خۆی هەمووی پیرۆزبایی لێ کات خۆشە بۆ ئەو هێزی مەعنەوی ئەیاتێ جارێکی تر کە کاری باشتر بکات باشە تۆمارکردنی ناو لە بۆردی فەخری دامەزراوەکە ئەو بۆردانی کە هەیە بۆردی فەخری ئەوەی کە ئیشی کردبێ لە کەرتی تایبەتە هەڵبەتا زانێ و شتانە هەمووی هەیە هەڵیەواسن ناوەکەی ئەڵێن کارێکی وا باشی کردووە کە پێویستە ئێمە هینی بکەین و وەسفیەکە باشە کۆمەڵ لەسەر ئاستی کۆمەڵ بزانین پاداشتی معنەوی باشی ئەڵێ دابینکردنی بارودۆخی کاری گونجاو سەیری کە بەڕێزە بارودۆخی دابینکردنی بارودۆخی کاری گونجاو ئەڵێ مادام ئێوە ئینتاج لەسەر دەستان بەرز بۆتەوە ئەم تیمە ئێمە هەوڵەین ژوورەکەتان بۆ بگۆڕین یاخود بۆ نمونە ئەو شوێنەی کە ئینتاجی تیاکەن بۆتانە گۆڕین بۆ نمونەی تر لەمەودا گەرمە با بڵێین سیستمی تەبریدتان بۆ هێن یان لە سەرمایە تەدفیئەتان بۆ گەرمیتان یعنی کەشی هەوە ژوورەکەتان بۆ خۆشەکەین کەشی ئینتاجتان بۆ خۆشترەکەین بڕوا بکە ئەمە هاندانێکی معنەویە بۆ هەر بۆ هەموو تیمەکە کە لەوێ ئیشەکە ئینجا دانانی سیستمی پێشنیارکراوی کارمەندان ئەمە بۆ کۆمەڵە ئەمە هاندانێکی زۆر زۆر مهمە کە کارمەندێک پێشنیارێکی بێ زۆر جارە چه پێشنیارەکە کە ئەبا بۆ بۆ مدیرەکە یان ئەبا بۆ سەرۆک بەشەکەی پێشنیارەکەی لێوەرەگیرێ و خۆیان بەکارێن حقوقاتی ئەو فەوتێ لەوانەیە لەسەر پێشنیارەکەی ئەو ئەو شەریکەیە تووشی باشترین قازانج بووبێت. بەڵام حساباتی بۆ ناکەن ئەوە زۆر لای خۆمان ئەمە زۆر زۆرە بەڕاستی بەڵام شتێکمانێ پێی دۆتە چی سیستمی پێشنیارکراوی کارمەندانی سیستمێکە پێشنیاری تاکەکانی تیا تۆمارەکرێ کوتمان تاکەکان یعنی لەسەر ئاستی کۆمەڵەکە ئیتر پێشنیاری کۆمەڵەکان یعنی کە مەبەستم لە تاکان کۆمەڵی کاریان دروست کردووە سیستمەکە هەموو پێشنیارەکانیان تۆمار دەکات و هەر کاتێک هەر کاتێک ئیشیان پێی بوو ئەم دامەزراوەیە یەن پێشنیارەکەی هێننە بەرباس ئەو کاتە یعنی ئەمە هاندانێکی ڕۆحیە بەڕاستی معنەویە بۆ ئەو کەسە ئەڵێ پێشنیارەکەی من پارێزراوە و وەردەگیرێ لە ئایندە یان ئەخوێندرێتەوە حتا سندوقێکی سکاڵا لە شوێنێکە ئینسان پێی خۆشە کە هەبێت کە ئەو شوێنی کاری تیاک باشە ئینجا دابینکردنی هۆکارەکانی ئاسایشی پیشەسازی ئەمە زۆر زۆر مهمە لەبەر ئەوەی ئێوە ئیشی زۆرەکەن ئەها سەیریکە یەن پرۆژەکان ئاوایە ئیشکردن بەم بەم شکڵەیە بەڕێزان ئەڵێ لەبەرەوەی ئێوە ئینتاجتان زۆرە لەبەرەوەی هیلاکە بن لەبەری ئیشی زۆرەکەن دەستان خۆش ئێمە بڕیارمان نا ئاسایشی پیشەسازتان بۆ دابین بکەین وەکو چی شوێنەکەتان بۆ نمونە دووکەڵی تایە دەمامک و قیناعی باشتان هەینێ بەڵێ باش شتێکتان بۆ دروست دەکەینەوە قاتیعێ بۆی دەست نەپەڕێنێ ئەها ئاسایشی ناو کار ئەمەیە کرێکارەکان وا لێ ئەکەین مەسعەدێکی واتان بۆ دانێین کە نەکەونە خوارەوە لەبەروی ئیشەکانتان جوانە ئەمەیە بابەتەکە ئاسایشی ناو کار فەرقی هەیە لەگەڵ دابینکردنی بارودۆخی گونجاو ئاگامان ئە لەمە بێ مەبەستمان لەوەیە کە کرێکارێک یاخود کارمەندێک تووشی عەجز نەبێ تووشی پێکان نەبێ ئەچنە سەر نەوعی چوارەم و ئاخیر چونکە بێ کاتێک بێڵم من بەڕاستی پلانی دەرسەکەم وا داناوە هەمیشە نیو سەعاتێک بمێنێتەوە بۆ ئێوە 20 دقێک بمێنێتەوە بۆ ئێوە. هاندانی مەعنەوی بە شێوەیەکی سلبی خراپ. سەیری کەن بزانین لەسەر تاک چۆنە لەسەر کۆمەڵ چێ لەسەر تاک بریتە لە ئاگادارکردنەوە لەسەر هەڵەکەی. خراپەی کردووە بەڕێزان سلبیە وەکو پێم وتن ئاگاداریەکەینەوە ئەڵێن تۆ ئەم ئیشەو کردووە ئنجا دووهەم هەر ئەگەر بەردەوام بوو ئەیترسێنین بە سزا. ئەها سەیرکە لێرە ئەیترسێنین بە سزا ڕەنگە سزاکەی مادەش بێ پارە بێ بەڵام لێرە مەبەستمان لە خودی ترسان نەکەی ئەیترسێن ئەڵێ جارێکی وا بکەیتەوە ئەوەنە و لێ ئەبردرێ سەیریکە ئەوەنە پارە و کەم ئەدرێت بەڵێ باش دیسپلین ئینزباتی دیسپلین چییە بەڕێزان من دووسێ ڕۆژ باسی دیسپلینەکەم هەموو دامەزراوەک دیسپلینی خۆی تایە خۆی هەیە یعنی پێوەر بە پێوەر لە پەیڕەوەکە وەردەگیرێ لەگەڵ پرۆگرام ئاگاتان لێ بێت دووشتی جیاوازە پەیڕەو و پرۆگرام وتمان پەیڕەو لەگەڵ پرۆگرام بێ ئاگامان لەمە بێت ئەم دی ئەمان هەردووکیان بۆ ئەوەی کێمە کادرێک لەسەر ئاستی یاخود لەسەر سکەیەکی جوان. پەروەردە بکەین کە ئیشەکانمان بۆ بکا ئەبێ دیسپلینی بینێ چۆن ڕێز لە بەرامبەرەکێک لە سەرو خۆی سیستمی مراجعە چۆن زۆر شتی تر و بە تایبەتی ئەیخەینەوە ناو دەورەیەک دیسپلینی ئیش ئیشەکەی فێرەکەین و یعنی سەیرەکەی کەسەکە جاگەر پیاو بێژن بۆ نمونە 10 ساڵە لەو شوێنە ئیشەکە بۆ ئەو ناخۆشە ئەمە دیوە سلبیەکەیەتی ئەزیەتی ڕۆحی ئەیە بۆ ئەم ناخۆشە پێی بڵێ ئادی زەحمە نەبێت تۆ دیسپلینە زەعیفە بێت دەوریی دیسپلینە پێ بکەینەوە لە چ لە سلکی مەدەنی چ لە سلکی عەسکەری. بەڕێزان شتێکتان پێ بڵێم هەر بۆ پێکەنین. لە سلکی عەسکەرییا کە یەن ئیعادەی دیسپلین ئەکەنەوە کەسێ دیسپلینەکەی خراپ بووبێ بە فەرەزەن جوندیەک لەگەڵ زابتێک یان سەری سفرەکەن حەزەکەم وەتان پێ بڵێم سەری سفرەکەن ئەیخەنە ناو دیسپلینەکە جارێکە دەورەی پێ بینن جاو کاتە بێ بە تۆپ بەڕاستی ئەمە بابەتەکەی. سلبیە لەسەر کەسەکە بەڵام دوایی بە باشە بۆ پرۆژەکەیەتەوە. لەسەر ئاستی کۆمەڵ بزانین هاندانی سلبی چییە؟ ئاگادارکردنەوەی بە کۆمەڵ لەسەر هەڵەکەیان ئەڵێ ئێوە چەندین جارە ئەم line ە ئەسووتێنن ئێمە ئاگادارمان کردنەوە کەوا نەکەن ئەمە ئاگادار جاری تیش تۆ ئاگادارێ نەکەیتەوە ئەمە ئاگادارکردنەوەی بە کۆمەڵ ئاگادارێ نەکەیتەوە باشە ئەگەر هەر کردیان بێبەشکردنی کۆمەڵێک لە کاری بە کۆمەڵ یانی سەیری کە جۆرێکی ترمان هەیە لە هاندان بێبەشیان ئەکەی لە کاری بە کۆمەڵ سەیری ئەمە کە نیە تۆزە سەرەمە ئەوەسین یانی چی واتە ئێمە تیمێکمان هەیە دوو ساڵە بە یەکەوە ئیشەکەین هەمووی بووین بە ڕەفیق و برادەر سەرۆک تیمەکەمان کە leadership ە leader ەکەمان چیەکە هێندە بووە بە ڕەفیقمان تیامانە ئەگەر هەڵەیەکیش بکەین چاوپۆشی لێکە لەپڕ ئەوەنە نازانی هەڵەیەکی گەورە دروستە بێ عەجز دروستە بێ شتێکمان هەیە پێوت پێم هینە وەستانی کار کێشە دروست دەبێت باشە واتە ئەزمەی عمل ئەلەوێ ئەزمە دروست دەبێت کەی کاتێک کاتێک مەکینەکەمان لە ئینتاج وەستا کاتێک line ەکە لە ئینتاج وەستا لەو کاتێڵین کێشەمان هەیە ئەبێت چارەسەر کرێت هاتین چیمان کرد ئێمە ئەم کۆمەڵەی کە بەیەکەوە کارەکەن دیارە کاکە ئەمانە گەندەڵیەکەن پێکەوە ئەو بۆ حتا وای لێ هاتوو ئەم کۆمەڵە کارە ئەمەنە تێکەڵ بوون یعنی حتا سەردانیە بە خۆشی و ناخۆشیەکانی بۆ سەردانیەکەکەن زۆر ئەوانەمان تایە شەو ئەوە چێ بۆ ماڵی ئەم ئەمیە بۆ ماڵی ئەو وای لێ ئەمە چاوپۆشی لە عقوباتەکەن یعنی leadership ەکان چاوپۆشیان لێکە ئەمەنە بوون بە ڕەفیق و برادەر تووشی کێشەی گەورە بن یەن لەم حاڵتە چیەکەن بەڕێزان تیمەکە تەفریقەکەن لە یەکیان جیاکەنەوە یەکێکیانە بن بۆ هۆدەیەکی تر یەکیانە بن بۆ لقێکی تر یعنی ئەمە وایە تووشی حاڵەتێکی دەرونی زۆر ناخۆشیانەکە من لەسەر ئەمە نمونەیەکتان نێمە بەڕێزیان لە جیاکردنەوەی تیم لە یەکترە تاکەکانی لە یەکتری بڕوا بکە جاری واه بۆ واستەی گەورە کراوە لە دەرەوە هاتۆتەوە ناو دائرەکەیان لە ناو کۆمپانیاکە واستەی گەورە کراوە جوانە ئەوە بخەرەوە تیمەکەی خۆی فڵان کەس بخەرەوە تیمەکەی خۆی یعنی ئەمەنە ئەمەنە ناخۆشە بۆ کەسێک لە ڕووی ڕۆحیەتەوە بەڕاستی و پێی عیبەیەکە لە تیمەکەی نەماوە تیمەکەی هەڵوەشنراوە و إلى آخره بێبەشیانەکەین لە کاری بە کۆمەڵ ئیتر بێ بچن داک تاک تاکیشکەن لە شوێنان یان ئەیانخەینە کۆمەڵی ترەوە باش ئەجا ترساندن بە سزادانی بە کۆمەڵ ئەڵێم جارە ئەو بکەنەوە بە کۆمەڵ ئەوەنە پارەتان لێ ئەبڕین یاخود بە کۆمەڵ دەرتانەکەین یان و ئەتان وەستێنین کارەکانتان و هەر شتێکی تر کە هەوێت هیوادارم ئەمە جێگای سوود بووبێ بۆ ئێوە من ئێستا گوێ بیستی پرسیارەکانتان ئەبم بەڵام یەک یەک پرسیار ئەەکەین یەک یەک پرسیار ئەەکەین بەڕێزێک گەر دوو پرسیاریشی هەبوو با یەکەمیان بکە مناقەشەکەین پرسیاری دووەمی بکە بەڵام بە کورتی تەنها پرسیارەکە بڵێ من سپاستانەکەم بۆ ئەوەی بتوانین ئیسفادە لە کاتەکە بکەین بەڕاستی نازم کاتمان چەند ماوە بەڵێ 20 دقەیەکمان ماوە ئەم ئیسفادەی لێ بکەین خراپ نییە من ئێستا فەرموو چه پرسیارێکی هەیە با بفەرمێت. و ئەو بەڕێزانەی مشارەکەیان نەکردووە حەزەکەم بەشدار بن بەڕاستی. کاک محەممەد فەرموو مایکی کراوەتەوە. تکایە بەڕێزان ئاگاتان لە بەڕێزەکانی پێش خۆتان بێ کە دەستان بەرز کردێتەوە چکە ئێستا مایکی کاک محەممەد کراوەتەوە ئەگەی لە لێ نەبوو کە مایکی کراوە تکایە ئاگاتان لێ بێ بووی کە بە خێرای procedure ەکە بڕە تەنها پرسیارەکان بکەن سپاستانەکە فەرموو کاک محەممەد ئەم کاتتان باش باشتر گیان مامۆستا گیان باشی گوێتان لە دەنگمە؟ من گوێم لە دەنگتە فەرمووی جان کاک محەممەد. زۆر سپاس مامۆستا گیان دەستان خۆش بێ خوا ماندوو نەبوون بەڕاستی ماندوو بوون دەستان خۆش بێ لەش ساغ بێ خوا. هیچ ماندوو نەبووین من لە خزمەتانم بۆ ئێوە هەموو شتێک بەڕاستی پیرۆزە کە پێشکەشتان بکرێت. یاخوا لەشت ساغ بێ بۆ کاتێ بێن بەخشی مامۆستا گیان وەڵا لە بابەتی لێهاتووی تاک لە کەرتەکانی کاردا ئەو پرسیارم بوو لە جۆرەکانی لێهاتووی تاک کە باسمان کرد هونەری و دەروونی ئاکار و فکری و جەستەیی لە کۆمەڵایەتەکە ئەو خاڵم بوو خۆدەزانی لە هەموو بوارێکە ئینسان لە هەر بوارێکە پسپۆر بێ زۆر زۆر گرنگە لایەنە کۆمەڵایەتەکە زیاتر پەرە پێ بدات و بکات کە زیاتر جێگەی خۆی بکاتەوە لە دڵی بەرامبەردا و بە تایبەت لە کەرتی تایبەتە ئینسان چی بکات لە بواری لێهاتوویە لە بابەتە کۆمەڵایەتەکە چی پلەبندیە بکات وا بکات لە بەرامبەر زیاتر چۆن بڵێ بە کوردەکە خۆمان خۆی بەرەدە پێشەوە زیاتر بمێنێتەوە لە کارەکەیە و ئەرکی قورستری پێ بدرێەوە چۆن بڵێن سەرکەوتوو بێت لە کارەکەیە و کاری زیاتری پێ بسپێردرێ و وینتر بێ پێشکەوتووتر بێ. سپاس کاک محمد، هەرچەنە پرسیارەکە ئەتوانم بڵێم لە تەوەری بابەتەکەی منا نییە، بەڵام زیاتر پەیوەندی بۆ خەڵکان بۆ کەسانوێ کە شارەزای بواری علمی اجتماعیەکان بەڕاستی وەکو بەحسێکی اجتماعی بینی ڕەنگە ئەمە باشتر جواب بباتەوە، بەڵام بەسەر چاو من ئێستا وەک وەکو وەکو کەرتی کار قسە ئەکەم باشە پرسیارەکەی تۆش لەسەرەوە بوو بەڕاستی وەکو وتم هەیە خۆی کۆمەڵایەتی نییە هەیە بە زۆر نییە هەیە گۆشەگیرە بەڕاستی ناچێتە ناو خەڵک تێکەڵ نابێ ئەمە هەوڵ بە ئەم کەسە چی بکا باشە بەڕای من هەوڵ بە ئەم کەسە هەندێک کراوە بێ و ئەو خاڵانەی یاخود ئەو دەرگایانەی لە خۆی داخستووە کە مەرج نییە دەرگای خراپ بن بەڕاستی بۆ تێکەڵ بوون ئەم دەرگایانە بکاتەوە هەموو تێکەڵ بوونێک یعنی هەموو تێکەڵ بوونێک خراپ نییە بەڕێزان یعنی هەندێک تێکەڵ بوونێ ئینسانیش کە ئەگاتە ئەوەی کە کاری بۆ خۆی هەڵبژێرێ ڕەنگە ئەو دیرایەتەی هەبێ کە چ تێکەڵ بوونێک باشە و کامە خراپە لەبەرئەوە دەرگاکان لە خۆی نەگرێ باشە بۆ ئەوەی باشتر بتوانێت بچێتە ناو کارمەندەکانی برادەری باشتر بتوانێت تێبگا لە سیاسەتی ئیشکردنی هینەکەی ئینجا بۆ ئەوەی زیاتر تۆ تێکەڵ ببی بەڕاستی ئەو پرەنسیپەی کە ئیشمان لەسەر کە چۆن ئەرکەکانمان ئەکەین بە سیستم بە باشی ئەتوانین جێبەجێ بکەین بەڕاستی ئەمە تا ڕادەیەک ئەتوانین بڵێین لێهاتوویی لە کاری ئێمە ئەسەلمێنێ لەبەر دەمی کێیە لەبەر دەمی مدیرەکانمانە لەبەر دەمی خاوەن کار و یاخود بۆ نمونە سەرۆک بەشەکەمانە بەڕێزانە بەڵێ هیوادارم گەیشتبێ وەڵامەکە یعنی منعزل نەبین بەڕاستی شخصانی منعزل خراپە تۆزە بۆ کار دابڕاو نەبین باشە کاک ڕێبەر فەرموو. ئوستاز گیان سڵاوتان لێبێ ماندوو نەبن. سەرچاو کاکە ڕێبەر. بە کورتی بۆی مافی برادرانیشم نەخۆم. پرسیارەکەم بوو لە بەشی هاندان هاندانی پارە بە نهێنی بکرێت باشتر یاخود بە ئاشکرا بۆ کارمەندێک ئەگەر بە ئاشکرا بکرێت کاریگەری نەرێنی دروست ناکە لای کارمەندانی تر سپاس. دەسەکانت خۆش بێت پرسیارەکە و زۆر زۆر جوانە زۆر بەڕاستی یعنی لە ناو لە ناو سیستمی تەحفیزاتایە و زۆر جار ئەمە کێشە بۆ HR ەکان دروستەکە کاکە ڕێبەر کێشە بۆ HR دروستەکە ئەمە بۆ نمونە قسەکەی تۆ تەواو یعنی بە ئاشکرا سەیرەکەی مکافەی هەندێکەکەی ئیتر پرتۆبۆڵ لەو لاوە دروستە بێڵە کاکە ئێمەش ئیشمان کردو ئەوە بەڵام ئەگەر بێ بیخەیتە ڕوو لەگەڵ یا زۆر باشە و بەکراوەیی بکرێ باشە هەموو هاندانێک بەڕێزان و حتا زۆر پرۆژە زۆر شەریکات هەیە بە بە ئاشکرا لە لەوحاتی ئەلانی خۆیان هەڵێواسن ئەزانی بۆ بووی خەڵکەکە چاوی لێ بکە ئەگەر سلبی بێ بەڕێزن و ئەگەر ئیجابی بێ بەڵام هەندێک شتی تر هەیە هەندێک حاڵەتی سلبی هەیە بەڕاستی نابێ ئەوانە کەشف بکرێت کە ئەوە خراپە بەجدی یعنی ئەو حاڵەتانە بازەکەم لێم تێ ئەگەی ئێستا ئەوانە باسەکەم کە کەسێک شتێکی کردووە لەناو لەناو دەزگایەکە لەسەری ئەکەوێ شتێک لەسەر شخصێتی ئەکەوێ بۆ نمونە ئەتوانین بڵین بۆشاییەک دروستەکە لە ئیحساساتی ئەو کەسەیە بۆ داهاتوو ئەمانە نەوتێ باشە باشە بەڵام هەرچی مەسائلی هەندانە وەکو مەسائلی هەندان باشە وەکو وەکو مەسەلی پارەدان با بوترێ قەیچێکە حتا سوپاسنامەکان کە ئەدرێ بە ئاشکرا ئەگەڕێندرێ ئەگەڕێندرێ بەناو بەشەکان بۆ ئەوەی خەڵکان چاوی لێ بکا بۆن ئەمە وامان لێکە ئاستی بەرهەم بەرزکەینەوە بۆ جێگەیەکی تر. بەڵێ بەڕێزێکی تر. ئوستاد گیان ببورە لەسەر لێهاتووی و کارامەیەکە. فەرموو. زۆر هین ناکەم ناچمە تەفسیلەوە بەسەر وەکو ئینێک وەکو پرسیارێک ئاراستەتی بکەم. من ماوەیەکی کەمە ینی پێیم بەوە بردووە جیاوازێکی زۆرەیە لە نێوان IQ لەگەڵ EQ. ئێستا بەڕێز ئەتوانی تەفسیلێکی زیاترم بێتێ بۆی من زیاتر بەهرەمەندم لەو دوو مستەلەحە و جیاوازیەکان ئەنی تقریبا وازانم لەگەڵ بابەتەکە یەکە گرێتەوە ئەگەر هەڵە نەبم. وەڵاهی ئەگەر تۆزە تەوزیحم بۆ بیت کاکە تا من بتوانم بەسمەوە بە بابەتەکە. بۆ نمونە باشە من ئەوەندەی کە پێگەیشتوم IQ شتێکە ینی لە خودی ئینسانە هەیە ینی هەموو مرۆڤێک لەسەر کارێکیان لەسەر پیشەیەکیان لە بوارێکە خی گەورە توانای IQ ێکی پێداوە بەڵام EQ باشە EQ ئەوەزم جیاوازەکەی موت کاکەیم جیاوازەکەی موت کاک شێخ بەڵام ئەمێ تەفاسیلم بیت بزانم خزمەتی بابەتەکەمان بکە فەرموو. باش تەفاسیلەکە ئەوەیە من ئەمەوێ پێم بڵێ ئێستا IQ ەکە خۆی وجودی هەیە چۆن پەرە بە EQ ەکە بدەن یان وتمان ئەزانی چۆنە خۆی شتێکمان هەیە لە هەموو ئینسانێک بە کەڵکی ئیشێک باشە نازم دەنگ مەگاتە لات وەکوتم وەکوتم باسی فەلسفەیەکم بۆ کردی ئەڵێم هەموو یەکێکمان بەشێک لە حەقیقەتمان لایە واتە هەموو حەقیقەتەکە لای من نییە کاک هەمووشی لای جەنابنی هەمووشی لای بەڕێزەکانی تر نیە بەڵام یەکی بەشێکمان لایە ئێمە ئەتوانین بە مەشتە گەورەکە دروستکەین ئەمە وەکو ژیان ئێ باشە کاڵم حەقیقەتێکمان لایە کەواتە من لێرە مەبەستم لە چییە؟ هەموو کەسێک ڕاستیەکی لایە باشە واش واز لە ڕاستی بێنە ئەم ڕاستیە من ئەی بەسمە ئەی بەسمە بە چێ بەسمە بۆ شتەوە کە سەرچاوە دەگرێت لەوە کە ئینسانێک بەڕاستی خۆی لە بوارێکا زۆر قاڵە زۆر مهمامە بۆ کۆدەکانی تر کۆد واتە من بۆ هەموو ئیشێک نابم هەموو ڕاستیەک لای منیە لەبری پێی ناوێرم بەڵام هەندێک کۆدم تیا هەیە ئەمە ئەزەل شتەکە ئەزەلیە ئەمە باشە و ئەوەی تریان کە چۆن دروستی کەین دروستکردنەکە ئەتوانین بە بیئەوە دروستی کەین یعنی من یەکەم دەرزوتم کاکە تکایە لە دوای ئەم دەورەیە یا هەر دەورێکتان بینی لەگەڵ یا وەکو پارسەنگی مەهارە و خیبرەی خۆتان بڕۆن فێری پرۆگرامی کۆمپیوتەر ببن. بۆچی من وام وت؟ ئەمە ئەچێتە سەر خەرمانی ئەو مەهارەتی کە هەتە ئەتوانی ئەمان زیاکەی بەڕاستی ئەتوانی بە بەردەوامی تۆ بە خوێندنەوە بە کۆکردنەوەی زانیاری بە مشارەکەکردن لەم دەورانی ئێستا ئەم دەورانی بەڕێزتان مشارەکەتان تیا کردووە یعنی بێشکەوە جۆرێکە خەرمانێک کاتێ سەر مەهاری بەڕێزتان فەڕەزە ئەتوانی ئەمە زیاد دەکرێت ئەمە بە ئەی باشە بۆ ئەو خەڵکانی کە ئەگە دیقەت بێ بەڕێزان دیقەت بەنەوە خەڵکانی دابڕاون لە کۆمەڵگە کەڵم دابڕاو لە زۆر منعزلن خەڵکانێکن کەمترین مەهاریان لەلایە ئەمە دیراسەتمان لەسەرم بابەتش بەڵام و خەڵکانی ئەڕۆن ناو دەوراتەکانەوە خۆیان ئەها manage ی خۆیەکە شتێکمان پێ self management چۆن ئێمە manage ی خۆمان بکەین خۆمان ئامادە بکەین بۆ ئەوەی زۆرترین کارمان دەست بکەوێت کەواتە بێت ئاستی مەهارەتەکانمان بەرز بکەین وەکو puzzle ەکە چۆن puzzle ە زیایەکە خەینە ناو یەکێک لە خانەکان یان چەندین خانەی مێشکمانەوە کە هەڵگری ئەم جۆرە لە مەهارەیەن یعنی ئەتوانین ئەمە زیاد بکەین بە بەردەوامی ئەتوانین ئەم حاڵەتە زیاد بکەین بە هەوڵ و کۆششی خۆمان بەڕێز بە ماندووبوونی خۆمان ئەجا بەڵام ئەگەر هاتوو ئەم مەهارەتی ئێمە کە زیای دەکەین ئەگەر یەکانگیر بێتەوە لەگەڵ ئەو کۆدەیە کە لە ئەزەلەوە تیامانایە بەڕاستی ئێمە کاتە کەسێک کە وەکو ئیستیشراقاتی ئەو کاری کەمەرە بکەین دەرەکەوێت یعنی لە یەک کونە دەرزیەوە بەسە بۆ ئەوەی تۆ ئەوە دەرکەوێت ئەم بابەتەکە هیوادارم گەشتبێت کاکە شێخ. ئوستاز گیان من دەنگم دێت؟ بەڵێ گیان. ئوستاز گیان سەرەتا ویستم ڕوونکردنەوە بدەم وتمان ئیدارە هەم هەم علمە هەم فەنە لایەنێکی تری ئیدارە قانونە ئیدارە ئیجا ئەوە ئیجا دەربارەی سیستەمی HR و هەنێشێت سیستەمی HR کە کاتێک کە سیستەمی دامەزراوەیەک دادەنرێت بۆ نمونە لە قانونی عراقی قانونی زڵاتی بۆزەتینمانەیە قانونی خدمێن بە دەدیمانەیە قانونی عقوباتی عراقیمان هەیە بۆ یاساکانی گشتیە یا و قانونی عملی عراقیمان هەیە و هەروە یاسای تایبەتەمە بۆ کەرتی تایبەت و حکومی هەنێشت level ێکی هەنێش level ی تایبەت بە خۆی هەیە. بۆ نمونە. بۆ نمونە تەزویرکردن لە نووسراوێکی گا یا بەکارهێنانی دەسەڵاتی کەسێکی تر یا شتێکی تر ئۆتۆماتیکی بۆ یاساکانیش ئەو سیستەمە ئەگەر هەبێ و نەبێ بۆ نمونە بە پێی کۆمپانیا و ئەو قانونی کە پشتگیری ئەمە یەکسەر کاک محەممەد بۆ ئەوەی ئێمە ئاگامان لە برادەرەکانیشمان بێ پرسیارەکەت ئەگەر تەرحکەی سپاس دەکەم چونکە بەڕێزێکی زۆر بەڕاستی قسەیان هەیە. ببورە مەبەستمەوەیە ئایا ببورە یەک دەقە سەبارەت سەبارەت بە دەرکردنەکان ئایا دەرکردنەکان ئەگەرێکی کراوەیە چونکە چونکە بەپی لێڤڵی لێڤڵی لادانەکەیە دروستە ئایا بەپی لێڤڵی لادانەکە دەرکردنەکانیش ئەگەری دەرکردنەکان هەیە یان هەموو ئەگەی دەرکردن بە شێوەیەکی کراوە ئەبێت؟ سەیریکە من وابزانم ئەمەم ئەمەم ڕوون کردەوە کاک محەممەد بەڵێ دەرکردن هەیە بەڵام کەی؟ ئەو کاتەی دەرکردنەکە قانون ڕێگەی پیا بوو نەک سندیکایەکی کرێکاران بێتە سەرخەت بڵێ تۆ ئەم کەسێک کە دەرێک کردووە بەڕاستی غەیرە قانونی. شتێکە نایاسایی ئەو کاتە خاوەنکار ئەڵێ بەڵێ یاسایە بەوەی ئەمەی کردووە کە لە یاسای هەم کاری ئێمە جێگای نابێتەوە هەم لە یاسای کاری هەروەکو خۆ دەڵێ عقوباتی عێراقی چی ئێمە جێگای نابێت چونکە ئاگات لێ بێ ئێمە یاسای تیجاریمان هەیە یاسای بازرگانیمان هەیە بێگەمان بۆ یاسای کارمان هەیە ئەمانی کە پارێزەرن زۆر باش دەمازانن پێم وابێ سۆز خان کەزرە ڕەنگە قسەی هەبێت لەسەر ئەم بابەتە. حاڵەتە بەڕاستی یاساییە ئەگەر یاسا ڕێگەی پێدا بوو دەرکراوەکە تەواوە تەواوە چونکە بەڕاستی کۆمەڵک شتێک و اختلاس و چی و چی ناچنە نابابیوانی کە ئەوانی کەشتی لەسەر دەرەکرێ خەڵکێکی لەسەر دەرەکرێ زۆرە باشە کاک محەممەد گیان. بەڵێ کراوەیە ئەگەری ئەگەری دەرکردن بەڵێ کراوەیە بۆ نا. مستەفا گیان سڵاو لێ بێ. سڵاو کاک حەسەن. ئەکاڵم کاک ئەوە ناوەکانتان کە ببورن من ناتان ناسم بەڵام لێرەوە لەبەر دەستمایە کێنە سەر شاشە هەمووی ناوتان هەیە بۆیە منیش بە دۆست و هاوڕێی خۆمتان بۆیە مامەڵەوە ئەزیزی دووبارە دەستت خۆش بێ و دەست هاوڕایش خۆش بێ کە بەردەوام بوون. ئوستاد گیان بە سەبارەت بە لێهاتووەکە پێشتر حەزم کرد بەشداری کەم بەڵام کیتر کات نەبوو ئێستاکە بە کورتی ملحەزێک لەسەرت دەم. سەبارەت بە لێهاتووەکە گەر بیبەستنەوە بە قیادە من خۆم خوێندکاری بواری قیادەم قیادە وەکو سەلما و بە کۆمەڵێک لێکۆڵینەوە کە ئێستاکە سەلما و ئەمە یەکلایی بۆتەوە یەک لە سەدی بە ویراسی ئەمێنێتەوە ئینسان نەبێتە سەرکردە یەک لە سەدی ئەگەر هەوڵی دنیایش لەگەڵ بێ نابێت سەرکردە 98 98ەکەی ئەمێنێتەوە ئەوان بە هەوڵدان ئێمە توانین بیان کەین بە لێهاتویان بۆ زیاد کردن بیان کەین بە کەسی سەرکردە وەکو هەر قسێکی ئەنیشتانیش هەیە ئەڵێ بۆ نمونە گەیشتن بە سەرکەوتن یان بە ئامانجەکەت 99 هەوڵدان یەک لە سەدەکەی شانسیان بە خۆمان ئەڵێن بە بەختە ئەمە بۆ ئەو بابەتە سەبارەت بەو پرسیارە کە هەمە ئەگەر ئێستا وەکو ئەم ئەزمەی کۆرۆنا کە بەسەر زۆربەی کۆمپانیەکان هاتووە ئەگەر بواری دارایی کۆمپانیایەک بە HR ەکە بڵێت کەم کورتیانمان هێناوە لە بودجەی کۆمپانیا بۆ دابشکردنی موچە بۆ ئەم مانگە لەو کاتە HR ەکە موچەی هەموو کارمەندەکان کەم کاتەوە بە ڕێژە بۆ نمونە بڵێ ڕێژەی 120 هەموو کارمەندەکان کەم دەکەمەوە یان پلە باڵاکان کەم کاتەوە باشە دووبارە دەستت خۆش بێ و سوپاس بۆ هەمووتان. سپاس دەکەم یعنی ئەگەر هاتو قەیرانێک تووشمان بوو کاک حەسەن ئەگەر مایکەکەی بۆ بکەیتەوە کاک ئەبیجان بۆ کاک حەسەن کاک حەسەن قەیرانێک تووشمان بوو تووشی شەریکەکە بوو باشە باش جا بۆ ناوی شەریکەکە بڵێن یعنی بۆچی نەڵین قەیرانێکمان تووشی حکوومەتی هەرێمی کوردستان بوو تا معاش نایەن هەر دامەزراوە نیە؟ شتێکی گەورەترە من بچووکێکم شتێکی گەورەتر ناڵێم. نە فەرقی چیە یعنی هەر دامەزراوە نییە؟ بەڵێ بەڵێ ئەو organize ی گەورەترە. سەیری کە ئەگەر ئێمە بین عەدالەتی تەنزیمی بن بەڕاستی ئەم قسەیەکەم عەدالەتی تەنزیمی ئێمە بین دروست بکەین وا بکەین stress job دروست نەبێ و هەرچەنە کارمەندانی وڵاتانی دنیا زۆر بە کەمی ئەم شتیان بەسەرا یعنی گەر کە شەریکەکە خۆشی بکێتە قەیرانەوە معاشیان کەم ناکاتەوە بۆ لە بری ئەوە حقوقێکی خۆیانە چونکە ئەو بە عەقد دامەزراوە باشە من حەزەکەم نمونەی چەند وڵاتێک باس کەین. وڵاتی زۆرمان هەیە کە بۆ نمونە بە قەیرانی گەورە ڕۆشتون، چونکە سەیری کە وڵاتیش دامەزراوەیە گەورەی بێ، بە قەیرانی زۆرا ڕۆشتون، چەند مانگێک موچەیان نەیاوە یان دوایان خستووە، دوایی هاتوون موچەی چەند مانگەیان داوەتەوە و فائیدەی ئەو پارەیەشیان یاوەتەوە کە لای حکومەت بووە ئەم چەند مانگە. عەدالەت ئەمەیە. ئنجا ئەبێت تۆ سیستمێک دان HR، با بین باسی شەریکەیە بکەین لەناو موسسەیەکە HR ئەبێت تۆ سیستمی موچەی واتە payroll ی خۆی بە جوانی دانابێت. ئێستا پرۆگراممان هەیە کاکە حەسەن، پرۆگرامان هەیە ئەم لیستی موچە هەمووی بۆ ڕێگەخا، سیستمی موچە پێدانە بۆ ڕێگەخا. باشە ئەگەر دەنگ هەبێ هەمووی کەم بکرێتەوە، ئەوە نابێ هی دوان کەم بکەیتەوە دانێک بێڵیتەوە پلە باڵا وەک خۆی یاخود پلە باڵا زیاد، نەخێر بە پێی پێوەر. ئەو کاتە ڕێژەیەک دائەنین ئەڵێین لە سەیا ئەوەندەی مووچە کەمەکەین بە پێی پێوەر بە ڕێژە. دەستەکانت خۆش بێ کەی. با ساقیتەوە. بەڵێ بەڕێزێکی تر. ئەو کاتتان باش. باشتر بۆ خۆشحاڵم لەو خولەی ئەمن لاو لێرەوە بەشداری دەکەم ئەزمونێکی نوێ بۆ من. کاک محەممەد عوسمان. سپاس دەکەم. ئوستاز جان پرسیارێکمە بوو لە بۆم دروست بوو لە ئاسنای شەرعی کەفوو و فعالیە، ئایا کەسی کەفوو دەبی فعال بی یان فعال دەبی کەفوو بی؟ لۆی کەسەکی کامل بی مەسەلەن ئشارەکی کاملی لێ دەرچی. بەڵێ ئەگەر هەردووکیان بێ زۆر باشترە کاک محەممەد. ئەگەر هەردووکیان بێ بە تەئکید. جوانە، دەست خۆش. سەیری کە ئەگەر بابەتەکە لەسەر خودی بە تەنیا لەسەر خودی ئەو بێ کە کەسێک کەفوو بێ و کەسێک ئیلا فعال بێ، ئەمە هەموو ئینسان طموحی وایە هەوڵ با هەردووکیان تیا کۆ بێت، هەردوو چەمکەکە.